کاتی جاران سەردەمی زێڕینی هونەر. لەو ئێوارێوە گیلەراوەیمە. یادی جاران سەردەمی زێڕینی هونەر. ئەم کاتە و هەموو کاتێکتان شاد بیسەران و بینەرانی ڕادیۆ و پەیجی میللی گەڕیان، خۆمان بە خۆشحاڵ ئەزانین ئەمڕۆش هاتینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی نوێ لە بەرنامەی وتی وتی. خوازیارین بەرنامەی ئەمڕۆشمان بێتە مایەی خۆشی و ئاسوودەیی بۆ گشت لایەکتان. ئێوەی ئازیزیش هاوڕێیان ئەتوانن بەم دوو ژمارە تەلەفونە پەیوەندیمان پێوە بکەن، 0771 471 52 64، ژمارەی ڤایبەریشمان هەیە 0750 727 85 35 لە خزمەتان ئەبین ڕاستەوخۆ هەر بەڕێزێک هەیە تەلەفون کات یا هەر پرسیارێکی هەیە یا هەچ داواکاریەکی لە کاک شێرکۆی خۆشەویست هەیە توانێ پەیوەندیمان پێوە بکا. خۆشەویستان میوانی ئەمڕۆی بەرنامەکەشمان میوانی ئازیز و لە دڵا شیرین و خۆشەویستی هەمووان کاک شێرکۆ دوکانی بە ناوی بەڕێوبەر و ستافە جوانەکەی ڕادیۆی میللی گەڕیانەوە بە ناوی سامانی حاجی عەلی پێشکەشکاری بەرنامەی وتی وتی بەخێرهاتنێکی گەرمی ئەکەم یاخوا بەخێر بێ سەر سەر و سەر چاومان. سپاسی جەنابتان ئەکەم و سپاسی کەناڵ و ڕادیۆ و تەلەفزیۆنەکەشتان ئەکەم. یاخوا بەخێر بێی کاکە شێرکۆ گیان. قوربانی تۆ بم سپاس بۆ هەموو لایەک. ئەرێ کاک شێرکۆ گیان بینینیت ئەوەی ڕاستی بێ دەوری سەعات دە و یانزە و ئەو ناوە بوو چووی بۆ بانقی هەرێم وابزانم خوا پێم نەگری وشکە و شتت زۆر وەرگرتووە دیارە. وەڵا وشکە نیە دەزانی چۆن بوو؟ بەڵێ. کوتیان معاشت هات وەڵا ڕام کرد بۆیە. معاش. کەچی کوتیان وەڵا هەتا مانگی یانزە لچی لێ نادەی. ئەها قوڕ بەسەر. ئەرێ بە کەلامی قەدیم. وەڵا کە چووم قەڵەباڵغیەک دروست بوو بوو. ژن و پیاو تێکەڵ بۆ پیرێژنێ کە دوو چڵێسقانە لە پێشی پێشەوە سەرەی گرتبوو. ئەویش بۆ معاش هاتبوو؟ ئەرێ وەڵا. ئەویش کوتیان خاڵۆژن دوورەوە کە با بن دەست و پێیان نەکەوین، وەی بابە ڕوودەوی بن کەوتم. تەنگە نەفەس بووم بە کەلامی قەدیم. کوڕە کوتم بابە بێنە دەرێ بۆ خاتری خوای با تووشی شتێکی نەبی. ئەو خەڵکە دەڵێ هیچ دەنگی تەن پارەیان نەدیوە لە خۆوە پەلامارمان دەدەن. کوتم خوا گەورە ئیشەڵا وەزعەکە چاکە بێ و بە دڵی هەموو لایەکە بێ و ئێ بە دوورەوە کەون. ئێ کاکە بۆ کوێ دوور کەوینەوە؟ وتی ئێمەش بۆ پارە هاتووین. ئێمەش بۆ هەمان شێوە هاتووین. ئاخر دەتزوانم وا پێتان دەڵێم کەس توخنی من نەکەی وەڵڵا لێتان قبوڵ ناکەم. بە شەرەفم بە پۆلیسی ناگەڕاوە خەڵکە. ئەرەوەڵا بە سەدەقەت بم. بە قوربانی تۆ بم کاکە شێرکۆ گیان. سپاست دەکەم. کاکە شێرکۆ گیان. بەڵێ. ئەگە بڵێم بیسەرانی خۆشەویست لێرە یەکەم پرۆگراممان حەزەکەم بە مەقامێکی مامۆستای حەمەی ماملێ دەست پێ بکەین بۆی بیسەران و گوێگرانی خۆشەویستیش تۆزێ سوکناییەکی خۆش بە دڵیانا بێت چونکە بەخوا هەموو خەڵک لە خەفەتایە هەموو خەڵک لە مەینەتیایە هەموو خەڵک لە ناخۆشیایە بەشکو بە مەقامێکی هونەرمەندی کۆچکردوو مامۆستای گەورەمان مامۆستا محەممەدی ماملێ خوا پیکە. بەرنامەکەمان بڕازێنیتەوە و خزمەتت بکەین ئێمەش. ئیشەڵا خزمەت لە منە سوپاستان ئەکەم. لاوە ئای لاوەکەم هایم لاوەی دوور وڵاتم. لاوە ئای لاوەکەم هایم لاوەی دوور وڵاتم. لاوە بم فیدای کەسێم ئای ئای ئەریای خاڵەکەی گۆیان ئایەت نایەزەرەیان. وەرن ئای تەگبیری و بێکانێ لە حاڵەیم. وەرە نای تەگبیری بکەنێ لە حاڵم من لە داخی گوڵە کەسم ئای ئای ئەری وێرانە ماڵم ئەی ناوەزەرەیان. بەستەکەشی پیا کە. ڕێگاکەم دوورە هەی دوور کەوتۆتەوەیە ڕێگاکەم دوورە وەی دوور کەوتۆتەوە مەیلی جارانێ گیانەکەم کردۆتەوە کەم کردۆتەوە. هەی نابێ نابێ وەیە پەیدا نایابێ هەی نابێ نایابێ وەیە پەیدا نابێ بەو دەم و دەستایە گیانە وەفای بۆم نابێ وەفای بۆم نابێ ڕێگاکەم دوورە وەی دوور کەوتۆتەوە ڕێگاکەم دوورە هەی دوور کەوتۆتەوە مەیلی جارانێ گیانە کەم کردۆتەوە. کەم کردۆتەوە. یاخوا بەخێر بێیتەوە سەر سەر و سەر چاو و سەر بەقوربانت دیدە. بم شتەکە بۆ خۆشەیە خوای گەورە ئەوەندەی داوە. بەقوربانت بم ئەرێ وەڵا بەساقەی ئەو چاوەت بم ئەگە بڵێم خۆشترین گۆرانیت تیا کرد. بەتەمای خۆیە دەست بکەین. وەڵاحی چێ بەس خۆشیەکەمان بۆ گەڕێتەوە. ئەرێ بە کەلامی قەدیم. خۆشەویستان ئازیزان ئەم بەرنامەیە بە سپۆنسەری کورد بۆکس بەس کوردبۆکس سوپاسیان دەکەین وەکو دەتوانن لە ڕێگەی ئەپی ئێوەی ئازیزیش دەتوانن لە ڕێگەی ئەپی موبایلەوە بینەری بەرنامەکانمان بن و خۆشبەختانە ئێستا لە جیهازی ئۆنلاینی ئایستار ئیکۆستار HD Box ئارۆستار و ئەپی موبایلی کورد بۆکس و ستارت فاملی 24 بینەری هەموو بەرنامە و ئەرشیفە ناوازەکان بن ئەم بەرنامەیە شەو سەعات نۆ دووبارە ئەکرێتەوە ئێوەش ئەتوانن بەڕێزان لەم بەر ئۆنلاین و ئایستار و ئەمانە ئەتوانن بینەری بەرنامەکانی ڕادیۆی میللی گەڕیان بن خۆشەویستان. دووبارە ئەو بەڕێزانەی ئەیانەوێ پەیوەندی بکەن بە بەرنامەکەوە ڕاستەوخۆ لە خزمەتیان ئابین بە ژمارە تەلەفۆنی 0771 471 52 64 ژمارەی ڤایبەریشمانەیە 0750 727 85 35 لە خزمەتی ئێوەی ئازیز و خۆشەویست ئابین. مامە شێرکۆ گیان. بەڵێ. با بێینە سەر بەسەرهاتی دەنگانەکە، کاتی خۆی تۆ چووی بۆ دەنگان تەبعەن وا بوو؟ بەڵێ ئەرێ وەڵا. ئەی چ ڕووداوێکت بینی لەو کاتەیا، چ شتێکی بەسەر هات لەو کاتە؟ وەڵا بە قوربانت دەبم یەکەم دەنگدان بوو بۆ ڕەحمەتی هەڤاڵ مام جەلال یاڕەبی خوا لێی خۆش بێ بۆ خاتری قورعان. بەڵێ. لەگەڵ کاک مەسعودی بوو. بەڵێ. دووم چوومە لای دوکانی فیتەرێکی دانیشتبووم قاچم لەسەر قاچم نابوو. بەڵێ. جگەرەیەکی بەغدای مەقەدان بە دەمەوە بوو، ئەوەی لە عەقڵی مندا تەسەوەرم دەکرد، کوتم شتی وا نابێ کە سەیرەکەم تیۆتایەکی دەبڕ هاتە بەر دەمم. پڕ بوو لە ژن و منداڵ و پیرێژن و تێکەڵە بوو. بەڵێ. جا ئەوسا وا بوو هەر کەسە عەلەمی سەوزی خۆی هەڵەکرد، هەبوو هەرەکەی بە نەوعێک. بەڵێ هەر یەکە و ئیلایەنێکی هەڵەکرد. ئا ئیلایەنێکی هەڵدەکرد. قوربان ئەوان سەیری ناو تیۆتاکەم دەکرد. پیرێژنێکی بە تەمەن چەنتەی سەیارەکەی گرتبوو سەرپۆشەکەی هاتووە خوارێ ئەو بسکە سپیانە هەمووی دەرکەوتبوو هەر لە خۆیەوە بەبێ ئەوەی قسەی لەگەڵ بکەم بەڵێ. هەر لە خۆی دەیگوت مامە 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 منیش وتم خاڵۆژن بەو تەمەنەی بۆ لەوێ بۆ ناچێ پێشەوە دەستی گەورە کچێکی بگری و بۆ پێ ناخۆشە پێم ناخۆشە مامە مامە هەر خەریبوو چاوم دەرێنێ یاڕەبی خوا لەوەی ساتر نەدا. یەک پەیوەندی تەلەفونیمان لەگەڵە مامە شێرکۆ گیان کاک نالی لە کەلارەوە کاک نالی گیان ئەم کاتەو باش. خاڵۆ گیان سلام علیکم. علیکم وسلام سەر دیدەی چاوم. خوا بازاڕتان دا ئیشەڵا. قوربانەبم دوکانی کەمالیاتمان هەیە. قوربانەبم چاوەکەمی. دارم نەرم بەخوا ئەم لای مەڕیش وە زۆر دارم بەس ڕادیۆکەتان ڕادیۆی خۆشە بەڕاستی لە گەرمیانا زۆر زۆر خەڵک گوێگرە. بەڵێ. یا لە بر نەکەم بەخوا ئەو قسانەیشان مەزان حەزم کرد گوێم لێتان بێ و سڵاو ڕێزم هەیە بۆ ئەو میوانە بەڕێزە و. قوربانت بم بە ناوی کاکە سپاس شێرکۆشەوە و بە ناوی بەڕێوبەر و ستافە جوانەکەی رادیۆی میلی گەڕیان ڕێزمان هەیە بۆ جەنابت و بۆ هەموو خەڵکە جوانەکەی شاری کەلاری خۆشەویست. قوربانم خوا قەزای ئێوە خوا قەزای ئێوە وەڵا حەزم کرد گوێم لێتان بێ کاکە شێرکۆیش بەڕاستی قسەکانی زۆر خۆشە ئەوە منە. جارێ خۆتیش هەر باس ناکرێ ماشەڵا ئەوە مریشکە قەڵەوەگە ماوە؟ وەڵا خۆتان خۆش. کە لە پارچە کرا هەر ڕان و باڵ و دەست و قاچێکی بە دەست یەکێکەوە بوو، ئەی شەڕمان لەسەر کرد کاکە دوای سوڵح کرا خوێن ڕژا و. ئەی دەستی شکاو. ئەی چۆن؟ ئەی ئەمە عەیب نییە؟ وەڵا قوربان گیان ئەو مریشکە قەڵەوە بەڕاستی زۆر زۆر خۆش بوو زۆر زۆر فلیمێکی بەتایبەت یانی دەنگدانەوەیەکی زۆر زۆر بوو ئەو مریشکە قەڵەوە. بە ساقەی دڵە بم. ئەوە فلیمی کۆمیدی پیسکە بوو من و کاک عیرفانی وەستا محەمەد بووین دەوری سەرەکیمانە بینی لەو فلیمە کۆمیدیە. ئیشەڵا هیوادارین کارەکانمان هەمووی بێتە مایەی خۆشی و ئاسوودەیی و جێی دڵخۆشی بێ بۆ خەڵکە خۆشەویستە. ئێمە وەکو هونەرمەند خۆمان بە خزمەکاری ئەو خەڵکە ئەزانین. ئەوەی کە کردووشمانە ئەگەر بڵێین بە کارێکی بچکۆلەش بێت هەر خزمەت بکەین ئێمە خۆشەویستیمان هەیە بۆ هەموو لایەک. قوربانت بم دەستان خۆش بێ قوربان گیان بەڕاستی ڕادۆکەتان سەرکەوتووە و هەمیشە لە خۆشیا بن. قوربانە بم ئێمەش ڕێزمان هەیە بۆ بەڕێزت هەر لە خۆشیا بی و کاتێکی خۆش بۆ بەڕێزیش بێت. چاوەکەمی قوربانێ بم مامە شێرکۆ گیان. بەڵێ. ئەی بەسەرهاتی سینەماکە سینەماکەمان بۆ بگێڕەوە بزانین چوی بۆ سینەما وەڵا جا بەس سەدەقە دەڕم سەرت نەیەشێنم حەبی پاراسیتۆڵیشم لا نیە ئەوە ساڵێکی جیرانێکمان هەبوو کتی دەبێ بن بەی شارەزانیم بۆ سلێمانێ. بەڵێ. هەستام لەگەڵ خۆم تاوم دا و هێنامە شاری سلێمانێ لەوێ دابەزین لە پاسی پاسی 18 نەفەری هەبوو ئەو وابوو ئەو کاتە وابوو. کتی دەمبەی بۆ کاک ئەحمەدی شێخ کوتم بە دوومدا وەرە. خۆتمان دەی دوور و نزیک وەختێکی ئاوڕم دایەوە لە دوومەوە نەماوە ئەو ژنە. بۆ قورعانەی تەواو ترسم بۆ هات. وابزانین لێو بزر بووە. تینم بۆ هات گوتم لەوانەیە بە ساغی نەچینەوە ماڵێ. کە سەیر دەکەم خەڵک ڕاوەستاوە لەبەر دەمی سینەما ڕەشیدی قەرەباڵغییە. بەڵێ. خەڵک دێ شان بە شان دادا دەڵێ عەفوم کە. ئەم ژنە دەیگوت ئەوە کوێرایی داهاتووە. گوتم بە قورعان شەڕێکم بۆ دەنێتەوە. بەڵێ. دەی قوربان وەختێکی پێچوو گوتم وەرە بە دوومدا. داخڵی سینەما سیروانم کرد، سینەما سیروانی کۆن. چووینە ژوورێ، ساحەبی بیتاقەکەی وتی کاکە گیان عایلە لە قاتەکانی سەرێیە. گوتم ئاخر ئەو ژنە ئەوەی کە لەگەڵمە چاوی زەعیفە، کوتویەتی بم بە پێشی پێشەوە. ئەرە وەڵا دەچمە پێشی پێشەوە. باشە باشە خۆ کەس قسەی لەگەڵ تۆ نەکردووە. دەی وەڵا هاتین چووینە ژوورێ، قاتی چلی کورسیەکان ئیسپرینگن هەڵدراوەتەوە. وابوو ئەوە هەڵەسایەوە. ئا من چوومە سەر کورسیەکەی خۆم دانیشتووم سەیری پێشەوە دەکەم ئەم ژنە چۆتە بەر شاشەی پەڕۆیەکەی ئەوەی شوێنی فلیمەکەی لێ دارە. بەڵێ. کاک ئەحمەدی شێخ بۆ پێنج جارە من هاتوومە خزمەتت. گوتم وەڵڵاهی ڕاست دەکەی بۆ قورعانی ئەمە من شاهیدم. وەڵا دەی چوارمشکی لە عەرزەکە دانیشتووە ئەوە خاڵۆژن تەبعەن ڕێزم بۆ دانابوو دەبوو بڵێی خاڵۆژن. بەڵێ. وتم خاڵۆژن ئەو شوێنەت بە کەڵکی تۆ نایە وەرەوە سەر کورسیەکەی. کورسیەکانی من شکاون بەخوای من نامەوێ. وتم باشە عەلا کولی کێشەمان نابێ. هەستام چووم دەستم گرت وردە وردە هێنامە سەر کورسیەکەی تەنیشت خۆم. کورسیەکەم دانەواندەوە سەیری پێشەوەی دەکرد تەلیلەی دەکرد. قوربان تەسبیحاتی خۆی دەکرد و سەیری پێشەوەی دەکرد و لە پڕێکی مقەدیمە بوو کارەبا کوژایە وتی چم لێ دەکەی؟ وتم مەجوڵێ با بن دەست و پیان نەکەوین ئەمە شۆرتی کارەبایە ئێستا کارەباچی بۆ دێن و چاکی ئەکەنەوە و وەک دێینەوە تایمی خۆمان. ڕەوە ئەسپێک دەهات فلیمی عەسابەی بوو پانزە بۆ شانزە ئەسپ دەهات جارێ هەرە های دەکرد بە قورعان بۆ ئێرە دێن کوڕە خوا گەورەی لەوانەیە ڕێگایەکیکە هەبێ و لادەن و کورە دەیگوت هات هات لە دواوە ئەم بابە مقەدیمە ئەم ژنەیە کەس ئاگای لە فلیمی عەسابەی نەمابوو بوو بە یەک فیکە لێدانێک ئەو ژنە دەیگوت باشە تخوا ڕۆڵە ئێرە کوێیە گوتم ئێرە ئەو شوێنەیە کە تۆ داوات کردووە دە باشە مەرگم پێشت کەی وەڵا گوتی ڕۆڵە دڵم دێ بم بە دەرێ تومە ژێژ بوو قوربان فەقیانەکەیم گوت هێنامە دەرێ کە سەیرکەم هەتاوێکی بە قوەتە لە تاریکی بووە هەتاو تۆزە شۆرتێکی تێکەوە چاوت. تی زەینم کوێر بوو. بڵانسی چاوی تێک چوو. بەڵێ. تی وەڵا زەینم تێک چوو چم لێ دەکەی وەڵا فەقیانەکەیم گوت. دەی خاڵۆژن خوا گەورە ئیشەڵا باش دەبین و تەحەملت هەبێ و زەینم کرایەوە وتم وەخەش وەڵایی پێم خۆش بوو تی ڕۆڵە هەناوم بەر بۆتەوە لە برسان چم لێ دەکەی وتم مەتعەمی شلە و برنج هەیە و کەباب و گۆشتیش هەیە تخوا دەمبەی بۆ کەبابەکەی وتم ئەی بۆ ناتبەم ئێمە کە لە لادێ و پاتی نایە. یەکسەر بۆ کەباب. کەباب. وەڵا دەی قوربان چوینە مەتعەمێک ئەم مەتعەم عەلی سورەی کۆن بەرامبەر ڕەشە مۆڵ. دانیشتین لە بەشی عایلە بە بێ وەی کەس پێمان بڵێ حاڵێ یا حسابێک دەستی هەڵبڕیوە دە با ئی من ببرژێ. ئەمنیش سەیری چاودەری خۆم دەکرد تۆ بڵێی شاگرد هاتوێ و نەمزانی بێ. وەڵا قوربان دەی توریان لە ڕەندە داوە، ترش و خوێ و نان و ئاو ئەمانە هەموو داندراون، قاپە تورەکەی هەڵگرتووە. تخوا ڕۆڵە ئێمە کەی داوای برنجیمان کرد؟ کورە وتم کەیەوە برنج ئەوە دە بۆنی کە دە بیخۆ ئەنجا بۆت دەردەکەوێ. وەڵاهی ڕاست دەکەی خۆ وایە. ئەی کە دەزانی وایە بوا دەڵێی. دەی کەباب هات و لێ بووینەوە بێ و ناخۆش عافیەتمان بێ و تەواو بووین هاتینە دەرێ. مەسرەفم عایدی ئەوێ بوو. بەڵێ بەڵێ. تی دەمگەیەنی و ناو سەیارەکەی. ئەی بۆ ناتگەیەنم خۆ بە کۆڵی ناتبەم. هێنامەوە ناو پاسە 18 نەفەرەکەی لای دواوی دواوە جا ئە پاسی 18 نەفەری ئەگەر بزانن و بە تەمەنەکان ئەزانن تۆزە بەرزتر بوو. بەڕێ کەوتین گەشتینە مەعمەلی سیمەنتۆی کەڵوانان کچی عەردەکە دەڕوا. کورە ئێمەین دەڕۆین مەعز بۆ خوای وەڵاهی دەڕوا. وتم بابە وەڵای ئێمەی دەڕۆین نەفەرەکان چەنەوە چتە. وەڵامی بەزیەوە سەرم بخستە پەنا گوێیان وتم وەڵای هیچم نیە. هەر ناسیاوێکە و دروست بووە. وەڵا قوربان گەیاندمەوە ماڵێ کەس و کارەکەی کوتیان بۆ کوێت بردوە گوتم وەڵا ئینجا لە خۆی پرسن ئیفادەی لێی وەگرن مەرگم پێشی کرد وەڵا هەر بە قوربانی شێرکۆی دەبم ئەوەندە شارەزا بوو ئەوەندە شارەزا بوو کوتی منی بردە کاک ئەحمەدی شێخ بەدڕۆڵە بەخوای سینەمای تێدا کرابوو. جا ئەو برادەرەی بڵێن کوڕی ئەو ژنەی دەی تو ئەو خوایە عەیب ناکەی؟ کاکە وتم بۆ عەیبە بەقوربان با ئەوێش جارێکیان بۆیە بێ سەد جار بۆیە بێ. ئەرەوەڵا بە سەد یاخوا بەخێربێیتەوە مامە قوربانت بم خوا پێشی یاخوا هەر تەمەن درێژ بی. ئامین. یەک پەیوەندی تەلەفونی ترمان لەگەڵە کاک محەممەد لە سلێمانیەوە کاک محەممەد گیان بە داوای لێبوردنەوە زۆریشمان ڕاگەتی لەسەر خەت بەس چاوەڕێی کاک شێرکۆمان ئەکرد بە سەراتە خۆشەکەی تەواو بێ لە خزمەتاین کاک محەموو گیان. دەستی خۆش بێ دەستخۆشی بەرنامەکەتان لێ ئەکەم. قوربانت بم چاوی منی بەڕێزی. بۆ کاک جەزا بۆ کاک سامان بۆ جەماعەت یەک بە یەک. چاو ماجەکەم زۆر زۆر بەڕێزی بە ناوی ڕادیۆی و بەڕێوبەری میلی گەڕیانەوە ڕێز و خۆشەویستیمان هەیە بۆ بەڕێزت. قوربانم بەڕێزی وەڵا با شتێکی خۆشتان بۆ باس کەم. بەڵێ فەرموو. دوێنێ داخلیەکم برد بۆ مەعرەزەکان. بەڵێ. سەیارەیەکی زۆر ڕەقەم هەولێریان هاوروە تەکسی. بەڵێ. ئەیکەن بە ڕەقەم سلێمانی ئەیو ئەیو بیکڕە هەرەم دوو ڕۆژەیە وەزارەت لێی تێکچووە بیکڕە وتم وەڵا وابزانم تەکسی تیا نیە وتی بەخوا ئیتر وابزانم تەکسی کەمە لە سلێمانی لێیان تێکچووە با هەولێرەکان بکرێ بە سلێمانی. بەڵێ. ئیتر تەکسێکی زۆریان هانی بوو. بڵێین بۆ شارەکەی خۆمان وازانم تەکسیمان زۆر کەمە بۆیە وەزارەت ئەو بڕیارەی دەرکردووە. وایە. ئەڵێ بیەن نەیکەن بە ڕەقەم سلێمانی. ئیتر وتم ئەگەر ئەوانەیکی حەزیان لێیەتی لەم ڕادیۆیەوە زوو بڕۆن بیکڕن نەکو وەزارەت پەشیمان بێتەوە. وەڵایی خۆ ڕاست ئەکەی یاخوا وەزارەت دایمە ئەوە شتی لێ تێکچێ ئای چۆن کاکە مەحەمە گیان بڕوا پێم وڵاتە وای لێ هاتووە شەوە خەوی بانیە ڵەسی بڕیاری کە دەرەچێ یعنی ئەبێ بڵێ خۆمانەین لە دەست قەزا و قەدەر. قوربان ئەم وڵاتە ئێمە قەزا و قەدەرە و کۆمەڵێ خەڵک بەڕێوە شەهادەی نییە ئەگەر شەهادە هەبێ بەڵێ. مەعقول نییە 32,000 تەکسی لە شاری سلێمانیا هەبێ ئیستا ئەیانەوێ لۆگۆ بەن لۆگۆکە 2000 تەکسی خەتەکانی لێ دەرئەچێ ئەو 3000 تەکسی زیاد هەولێر دێنێ ئەیکا بە ڕەقەم سلێمانی ئەمە ئەمە وڵاتی قەزا و قەدەر چی بێ ئیتر لەوە زیاتر بەڕاستی ئەگەر ئەگەر یەکێک هەبێ ویژدان و زەمیر و ئینسانەتی هەبێ ئەوە قبوڵەکە. باشە کاک محمد گیان ئەمە وەزارەتی ناوخۆ ئەمەی تۆ بڵێ ئەمەی لێ تێکچوو بێ ئەی باشە تۆ بڵێ کاک محمد تۆ عەقڵی بۆ ناچێ وەزارەتی دارایی لێی تێکچێ ئەم مانگە ها کاک شێرکۆ وا دەستی برد شەهامەتی نوان دوو موچەی بەسەر یەکەوەیە. وەڵا هەموو شتێک دەبێ. ها یا دوو بەرمیل وەزارەتی سامانە سروشتیەکان وا وتی کاکە وە بریارە مە ئەم مانگە دوو بەرمیل نەوت بەمە خەڵک. وەڵا هەموو شتێک دەبێت بەس بە کەلامی قەدیم نایبینی. ئا نایبینی؟ نا وەڵا. بەخوا کاک محمد گیان منیش عەقڵم نایبڕێ. نا حەیفێ. ئازیزەکەم لە لەوەیانە ئەوان کەڕ و کوێرن ئەوە نابیستن بەس بۆ. ئەوەی زەرەری میلەت بێ ئەوان ئەوە ئەکەن کێشەیان لەوە نیە. بە تاکید بە تاکید. ئیستا ئیستا سەیارەیەکی ڕەقەم سلێمانی بەڵێ. بیدە بە هەولێریەک بە 20 وەرەقە کەمتر نایەوێ لەبەرئەوەی هی وڵاتی خۆی نەبێ بەس ئێمە مەعە لەسەف یارانی ئەوانیش دێنین لەسەر خۆمان زینوەکەینەوە. وایە زۆر بەداخەوە. دەستتان خۆش بێ و. قوربانە بم سپاس بۆ پەیوەندیەکەو کاک محمد گیان چاوە ماچەکەم سپاس بۆ پەیوەندیەکەو هەر لە خۆشیا بیت. قوربانە بم قوربانت. کاکە شێرکۆ گیان هیچ بەڵێ. بەسەرهاتێ نوکتەیەکیش خۆشە لایە نوکتە نوکتە؟ نەوەڵا. نوکتە لا نیە دەبا من نوکتەیەکی خۆشە بۆ بگێڕمەوە. وەڵا فەرموو. ئەڵێن کەڕەتێکیان وەزیری خاریجی بەرازیلیە بۆ هەرێمی کوردستان. بەڵێ. ئەچێ بۆ لای جەنابی ڕەحمەتی مام جەلال ئەمڕۆی لە هەموو ڕۆژێ خۆشتر بێ و خۆشتر بێ. خوا عەفوی کە یاخوا. ئەڵێن بە مام جەلالی وتووە من ئەمە یەکەم جارمە شوێنێک ببینم بە ناوی هەرێمی کوردستانەوە. وایە. باشە مام جەلالیش ئەڵێ وەڵا ئێمەش بەهۆی ڕۆناڵدۆ نەبێ نەمانەزانی کە بەڕازیل وڵاتە. دێگەی وامانزانی هەر سارەی قەمەرەی بەڕازیلییە. وایە. جوانە. بە قوربانت بم مامە شێرکۆ گیان. ئەی بەسەرهاتی مستەر ئەوەی ئەڵمانیەکە ئەوەشمان بۆ بگێڕەوە. وەڵا جا قوربان ئەوەیان لە خزمەت جەنابتاندام. خزمەت لێمان. لە ساڵی 985 شەڕی ئێران و عێراق بوو. بەڵێ. من کرێکاری بەردەستی ئەو ئەڵمانیانە بووم، تاوەرە بەرزەکان هەیە ئی خەتی ڕێی سلێمانی و هەولێر. بەڵێ. لەسەر ئەو فنجانە شکاوی تیا بوو، ئەمانیش قۆنتەرات بوو لە عێراقیان وەرگرتبوو، ئێمە کرێکار بووین لەبەر دەستی وان. باشە. تی گۆ ئەپ. شێ ئینگلیزی مەزانی بەس وا نەبوو. سەرودەرم لیێ کرد. وەڵا لەگەڵ کوتی گۆ ئەپ من سەرکەوتمە سەرێ. ئەمە زنجیر و قایش و قروش و پلایس و هەموو شتێکم پێیە. سەرکەوتمە سەرەوە و خەریکی خۆبەستنەوە بووم، ڕەبایەکانی چواردەورمان پێیان الحیطە والحذر راقب المنطقە بشدە التیارە المعادیە الاسلحە الحرە کوتم بە زاتی خوا قەومە. وەڵا کەوتمەوە لێکردنەوەی. هێشتا هەر دوو دەقە ئیشم نەکردووە. مستەر لە خوارەوە چقڵە زەردە هەتا ئێرە هاتبوو. بە پلایس و هەموو شتێکەوە فڕێم دایە خوارێ. مستەرەکە لە بنەوە ئەڵێ چی بە من؟ کوتی وات؟ منیش today I not work finish because this mountain airplane کومێنی بم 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 I down. کوتی you crazy منیش وەمزانی ئەڵێ وەرە خوارێ. قوربان هاتمە خوارێ کوتم thank you mister. کوتی you crazy. کوتم بۆ خوایە crazy لە ژێر زەمین بێ. ڕاکە بە سەرەو چەوەی دا خراپیش ڕادەکرد. گەشتمە سێ چوار مەترێکم مابوو خۆم بە ناو دەمی ژێر زەمینەکەیا کەم ئاوڕم دایەوە کوتم بزانم ئەو لە کوێیە. کە سەیرەکەم خۆی ماچ کردووە لە ترسی تەقە و هەرایەکە منیش بە کەلیمەی crazy ەکەی کە پێی وتبووم کوتم دیارە ئەوە باشە. منی وتم مستەر بە ئەڵمانی گوتی شتایە. منی وتم crazy crazy crazy. هەستا هات. وتم تەواو crazy. یەعنی وەرە. وەرە ناو ژێرزەمینە. خۆم خستە ناو ژێرزەمینەکەوەی گەشە بەردەم وتی go out. وتم why why crazy crazy. وەڵا بۆم هاتە ناوێ بەخوا ئاگای لێ ئەمەی گرتم کوتم مەولد پێغەمبەری. جا ڕۆژانەکەم حەوت نە ڕوعبێک بوو. وتم بە قورعان قەوما. ئەمەی گرتم ئەم ئەو دەیگوت go out منیش دەموت crazy crazy. لێک حاڵی نەدەبووین. وەڵا یەک زلەی بانەوبان پێدا دام. وتی me crazy منیش نەمەزانی مەعنای چی. وتم yes yes crazy crazy. وەڵا قوربان وتی you not work today ئەمڕۆ ئیشن نیە تۆ خواحافیزی بڕۆ وتم okay no problem for me I go هاتم شکاتم لێکرد لای مستەرەکەی لێی گەوتم بەڵێ. وتی what for mister نازانم کوێ نا یانی چ بووە مەوزوعەکە منیش وتم yes mister crazy هەتا تەرجومان هێنا وتیان بابە crazy تۆ تێک چووی تەرجومان هات وتی کاکە چت پێ گوتم گوتم کاکە لەو ئاسمانەی کە تارە نەهات تەقە نە دەستی پێ نەکرد وتیان با وتم مستەرەکە لە خوارێ کوتم من دێمە خوارێ کوتێتی تۆ you crazy ئێ من چوزانم crazy یانی چی دەی هێساش هاتمە لای مدیر عامی دەڵێ لەسەر چ بە what where نازانم چی من نا حسابەی نازانم کوتمە yes crazy. دەزەو بە کرێچیش تێنەگەشتووی ئێ. ئەرێ بە قورعان. کرێسی کرێچی ئێ. کرێچی و crazy. بەڵێ. وەڵا بە سەدەقەت ئەم سەرە نێشێنم کوتی no problem for you go work. هیچ یانی کێشەیەک نیە مشیلە بڕۆ سەر ئیشەکەت. سواری توێتا دەبڵەکەی بووم ئیدخال کومر کرد موەقەت هەر ئەو زەلامەی کە پێی دەکوتم crazy لەسەرێوە ناخۆشەکەمان بوو کوتی no no out why no وتم بە زاتی خوا هێشتا کەلەی وشکە. وەزعەکە قۆڕە هەر. وەڵا چوومەوە سەرێ لەبن عەمودەکەی دانیشتم زۆر بە کزی کوتی شیکۆ لە باتی شێرکۆی ئەوان دەڵێن شیکۆ. بەڵێ. خۆ گەر بڵێ چینکۆ دەسەڵاتم چیە؟ شێرکۆ چینکۆ. هەموو یەکە ئا. کوتم yes، کوتی go up، منیش هەر ئەوەندە مەزانم، کوتم وام ڕقەسا بوو، کوتم I do not up، کوتی why، کوتم me crazy، تەرجمانەکە پێی کوتم crazy یانی چی؟ یانی شێت. کوتم me crazy، کوتی no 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 you my friend no problem for you go. ئەرەڵا بە سەدەقەت دەبم ئەوە بوو. یاخوا بەخێر بێیتەوە مامە شێرکۆ گیان سەلامەت هەر بی تەمەن درێژ بێ ڕەبی بە قوربانت بم. ئۆ خوا نەکا خوا. یەک پەیوەندی تەلەفۆنی تریشمان لەگەڵە کاک ئەحمەد خۆشناوەتی کاک ئەحمەد خۆشناوەتی پەیامنێری خۆبەخشی ڕادیۆی میللی گەڕیان و هەم بەرنامەی مایکی گەڕیانیش پێشکەش ئەکا لە شاری هەولێری خۆشەویست کاک ئەحمەد گیان ئەم کاتەو باش. سڵاوتان لێبێ و کاتتان باش. قوربانم زۆر ئیشمان هێشتیتەوە لەسەر خەت. قوربانتم لە خزمەت باش خاڵە گیان. باشی قوربان ئەحواڵت تەندروستیت. قوربانی تۆم بەخێرهاتنی کاک شێرکۆی دەکەم. قوربانت دەبم بە ناوی سوپاست مامە دەکەم. شێرکۆشەوە ڕێزمان هەیە بۆ بەڕێزت قوربان بۆ هەموو خەڵکە ئەرێ جوانەکەی شاری هەولێر و قەڵا و منارە. قوربان کاک سامان دیار نیە ئیمڕۆ؟ وەڵاهی چوە بۆ نانخواردن ئێستا یەتەوە. ئا تۆ یەکەم بەرنامەتە وابزانم. بەڵێ قوربان گیان لە وەرزێکی نوێیە لە دوای سەری ساڵ ئەمە یەکەم بەرنامەمانە ئیشەڵا هەموو هەفتەیەک لە ڕۆژانی شەممە کاژمێر بۆ دوو 2 بۆ 3 ینەوە خزمەتان. ئێستا تۆ کاک سامان یان کاک سامان نیت؟ بۆ هەر لەبەرەوەی سەڵتەوکاوەکەم لەبەر نییە؟ ئەی چیە؟ وەرە کاکە سەڵتەوکاوەکە دوێنێ کاک دابان لە شنوتوێ نایەوە بۆ یەڵا گیرێ وتم دوو تەنیکی بۆ بگرە بە قوربانە بم بەقە یەک تابوو دەبوو. ئێستا کاک سامان کۆدێکی هەبوو کاتی خۆی دەیگوت بە قسەت دەکەم بزانم سەوتەکەت وەک ئەوە تۆ. بەڵێ بە قوربانت بم وەڵا بە قسەت دەکەم بەسەر چاو. تەواوە تەواوە خۆیەتی خۆیەتی خۆیەتی. بۆ من کاک شێرکۆ. وایە. قوربانی ئێوە بوو. وابوو وابوو. لەش ساغ بن ئینشاڵڵا کاک سامانی هیوای قوربانی دڵە بم. بەرنامەیەکی جوان بۆ دەخوازم وەکو وەرزی پێشتر ئینشاڵڵا هەروا سەرکەوتوو بی. بە ساقەی دڵە بم لەگەڵ تۆشا ئێمەش قوربانی هیوای سەرکەوتن و تەندروستیەکی باش بۆ بەڕێزێ خوازین بەڕاستی تۆ کەسێکی زۆر ماندووی کاک ئەحمەد گیان نەڵێم خۆ لە ڕووی ئەڵێی بە ڕووی بەڵام بڕوا بکە ئەوەی کە تۆ ئەیکەی بە زۆر کەس ناکرێت. لە خزمەت ئێوەدام لە خزمەت ئێوەدام. بەڕێزی بە قوربانت بم جاری وا سەعات دووی شەو نامەم بۆ نێری خۆ پێشم ناخۆش نیە بەخوا بەس ئەوەی نیە ئاگەدارمانەکەیتەوە لە وەزعەکە. تەواو تەواو تا ئیسکە بۆت نانێرم. وەرە لا من لە خزمەتە من هەتا بەیانی خەتم کراوەتەوە. بەس دوێنێ شەو دوێنێ شەو تکایەکم لێت کرد بۆت نەکردم. ئاخر بەخوا میوانم هەبوو بڕواکە چواردەورم زۆر قەرەڵباڵغ بوو داواکاریەکت هەبوو داواکاریەکەو حەزەکەی سە بۆ خەمە سەر سەرو سەر چاوم. کاک کاک هاوکارم لابوو کاک ڕاستگۆم لابوو لە ماڵ ئێمە بوون. تخوا. ئارە وەڵا ئەی دە منیش میوانم هەبوو بەخوا جا دەی لەشت ساغ بێ لەشت ساغ میوانەکان بێ تۆزە قوربانی تایبەت ئەو بووم لەبەرئەوە من داوای لێبوردنت لێ ئەکەم و لە خزمەتیشام هەموو کاتێک. قوربانی ئەو لەشت ساغ بن یاڕەبی سەرکەوتوون ئیشەڵا. لەگەڵ تۆیا بەڕێزم. قوربانتم کاتێکی خۆش بۆ ئێوە قوربانم سەرکەوتوو بن. سپاس بۆ پەیوەندیەکەو کاک ئەحمەد گیان ڕێزمان هەیە بۆ بەڕێزت مامە شێرکۆ گیان. بەڵێ بەڵێ. ئەرێ تۆ چوی بۆ کارتی دەنگانەکە وەرگرتەوە ئەم تازەیە؟ کورە گوو بەو حاڵەی هەتا وەرم گرت قیر سپی بوو. کامە تازەکە ئەڵێم. ئەوەی ڕەسمەکەی پێوە. بەڵێ بەڵێ کۆنەکان تەواو ئەوەی کە ڕەسمی پێوە نەبێ ئیتر ئەبێ تازە وەرگریت بۆ ئەم دەنگانی مانگی شەشە ئەبێ ئەوەو پێ بێ جا تۆ نازانم وەرت گرتۆتەوە یان نا؟ وەڵا وەرم نەگرتۆتەوە. بۆ؟ ئێ وەڵا کچان جارێ سەرەتا نیە. کورە بۆری گرە پارە کە ماڵێ بە قوڕ نەگیرێ. پارەی دەکا. بەڵێ هەی چۆن؟ جا کەواتە. هاواگە لە دنیا. وەڵا یەک شتم نەدەزانی. هەر نیە لە بەیانی زووتر یەکسەر ڕاکە بچۆ بۆ ئەو شوێنەی کە پێشتر دەنگە لیاوە. بە چەندیە؟ تۆ جارە پەلە مەکە ماڵە بێ خۆ من لێو ناکڕم خۆ مە مەعرەز نیە کڕین و فرۆشتن بەڵێ. فۆڕمی بایعەکەو بەرە. ئێ. کارتی نیشتیمانیەکەو بەرە. بەڵێ. کە ئیتر مسمسەکاتەکانت با پێ بێ. بەڵێ. لەوێ کە چویتە ژوورێ بڵێ بەقوربانە من کارتی دەنگانەکە کۆنەکەم هەیە بەڵام ئەم تازەی بە ڕەسمەوەیە نیمە. بەڵێ. باشە. بە قوربانت بم وەڵای ڕێنمایەکی چاکە. ئا چونکم کاک شێرکۆ گیان دڵنیا بە من وا بۆیەچم چونکم خەبەرم مێ بۆ ئیشی دایرە و دەوایر تەسەوەرەکەم بیانوی ئەوە بگرن. دەی بە تەنا خوای جا ماڵی وەڵا زیایش سەر ناشکێنێ بە هەر نا هەبێ. وەڵا با هەبێ. بوونی باشترە لە نەبوون. ئەی تەبعەن ئەرە وەڵا جا ماڵە داوا بۆ دێ. دەنگانەکەش ئەگەر ئیتر وە هەر کەسەو خۆی ئازادە چێ دەنگە یایە نایە. ئەرە وەڵا. تێگەی ئەبێ ئەوەی پێ بێت. خوای گەورەیە خەمە نەبێ ئیشەڵا شانیە خەمە بەرێ. ئاوا. ئەوە دەچم. دە ئەبێ بچی مامە شێرکۆ گیان بە خوای ئامان. دەچم. بە کەلامی مامە شێرکۆ قەدیم. گیان. بەڵێ. حەزمان لە مەقامێکی عەرەبیە. جا مەقامێکی عەرەبیشی پیاکە. عەرەبی سێگا و چوارگا و شتی هەیە؟ هەموو نەوعێکی هەیە. ئێ ئیتر کام گەیانی پیاکەی تۆ پیاکە بە قوربانت بم. قوربانت بم پێش ئەوەی دەست بە گۆرانیەکە بکەم عەسکەر بووم لە بەسرە. بەڵێ. وتیان عید میلادی ستە کانونە ئەبێ کوردێک بەشداری تیا بکا. دز داشێکیان بۆ هێنام وتیان بە جەنابم مرەشەح بووی. ئەرە بە کەلامی مرەشەحی ناڵێم. دەزانم ئی چەوری نا. بەڵێ بەڵێ مرەشەح بی بۆ ئەوێ. قوربان کوتیان بە جلی کوردیەوە نابێ دەبێ دزاشێکت بۆ بێنن بە قەد تۆ درێژ بێ. دزاشەیان بۆ هێنام شین و مۆر بوومەوە دزاشە نەدەگەشتە خوارێ. بەلێ. قایشێکیان بۆ لێرە بەستم و تۆزێ هەڵیان کرد و عەگالوشێکیان بۆ دانام هەر عەرەبەکان نەیاندەزانی کە من کوردم. قایش پانکەکەشیان بۆ بەسی؟ بەڵێ. بەڵێ. دانیشتن ڕەباب دەستی پێ کرد هەموو عایلەی بوو خەڵکێکی زۆر جا ئەوسا عەرەبیم بە قوەت نەبوو وەک ئێستا وەک ئێستا ئێستا باشم. آه يا زماني. يا زمان انا ابتديت بقلبي يا ويلي يا ويلي. آخ يا زمان انا ابتليت بقلبي يا بعد روحي. ودايا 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 لەبەر ماڵی خۆمان هەرایە. چی بکەم ڕاڵە سەبووری دڵەکەم نایات یا بعد عینی یوبەیا یوبەیا وەیلەوە. دەچی بۆ پێنجونێ زۆرت پێ دەچێ یا بن وڵاتی هەتا دێوە تاقەتم دەچێ یا عەینی لەخوا دەپاڕێمەوە زۆرت پێ نەچێ یا والی. يا ويلي يا ويلي يا ويلي آه زمان. مامە شێرکۆ گیان یاخوا بەخێر بێیتەوە ئەمەی کە ئەڵێ دەنگ یەکسلە ئەزانی ئەوە ڕەبابەیە. هەر ڕەبابەیە بەڵێ بەڵێ ڕەبابە. ئەوە ڕەبابەی پێ دەڵێن. دەبابە؟ ڕەبابە. ئا ڕەبابە ڕەبابە. بەڵێ. پەیوەندیەکی تەلەفۆنی ترمان لەگەڵە کاک کەمال لە نابینایانەوە کاک کەمال گیان ئەم کاتەو باش. هەموو کاتێکتان باش. باشی قوربان. سلام علیکم جاشی بەقوربان. مەساقەی چاوە بم بەڕێزی. جاشکە بەقوربان خۆتان چۆنە؟ وەڵا باشین بەقوربانم. دەست خۆشیتان لێ ئەکەین بەڕاستی بەرنامەیەکی جوانە کەسانی شایستە جوان ڕێک و پێک بانگ ئەکەن دڵی ئەم خەڵکە لەم کاتە خۆش ئەکەن. قوربانی دڵ بم. بەخێرهاتنی میوانەکەش کاک شێرکۆ ئەکەم بەس ئا لەمە مکەڕەرێک با بکاتەوانێ بە حەقە زۆر جوانی دابەزی بۆی دوایش دوو پیرێژنمانم هەیە بۆمان بگوێزێتەوانێ کاکە بۆ سەر و چاوە. چیتان هەیە؟ دوو پیرێژن. ئێ. بەس سۆپەرەکە بیگوێزێتەوە. بۆ کوێی بەرێ بۆ سینەما یا بۆ کوێ؟ بۆ خۆی ئەزانێ. ئەڵێ ئیشی جوملە ئەکەم بە جوملەیان بەم و یان هێنم. ئێ بە جوملە؟ بەڵێ. ئەی دەوەڵا دەستەکانت خۆش بێ بەحەقەت بەحەقەت تۆ چاکیان ئەگوێزیتەوانێ عیلاجی باجیشیان بۆ کەی. ئیشەڵا ئیشەڵا. بەتەمام ئیشەڵا بۆم هەڵبژاردنە بیکەم بە سکرتێری هەموو پیرێژنەکان. ئەی قوڕبان بەخێربێی. کاکە ڕێزی هەیە خوا جەزای بەخێری باتەوە نمونەیان زیاد بێت دەستخۆشیتان لێکەن و زۆر سپاستان ئەکەم گیان دەستتان قوربانی خۆش بۆ چاوە بم بەرنامەیە. بەڕێزی وەڵڵاهی خۆی بەڕێزی هەڵبژێرێ خۆش. خۆی کاندید کا بەس پیرێژن دەنگی پێ با بڕوا بکە زانی لەوانەیە پانزە کورسی بێنێ. وەڵا لەوانەیە 100,000 کەس ئەوا پێم دەڵێن. ئەڵێ چی؟ ئەگە حە ئەگە دەڵێ حەبەکە خۆت بکا بە هەڵبژێرە بۆ داوەشاوی خۆت هەڵبژێرە. بەخوا ئەوەی بە تۆ کرد بە من ناکرێ بەس حەبەکە بکە بە 20 ملم گرام ئەم جارە. وەی بابە. ئێستا ئی تەعزیەکەشی پێ یەکەم ئی تەعزیەکە. دەی تەعزیەکەشی پێ بکە ئا ئەرە وەڵا. قوربانی دڵە بم کاک کەمال گیان سوپاس بۆ پەیوەندیەکە و پێش ئەوەی بچینە لای ئەوەی تەعزیەکە. ئەو بەڕێزە خۆشەویستانەی کە بیانەوێ پەیوەندیمان پێوە بکەن بە ژمارە تەلەفۆنی 0771 471 52 64 ژمارەی ڤایبەریشمان هەیە بۆ ئەو بەڕێزانەی لە دەرەوەی وڵاتیشن 0750 727 85 35 مامە شێرکۆ گیان با بچینەوە لای تەعزێکە. جا باشە ئاخر لە ئاخیری شتێکی تێدایە خۆ نابێ. قەیناکە بڕۆ. دەبێ. گوێی مەیەرێ. هەتیش بە کەلامی قەدیم تا دێ خۆش دەبێ. تەبعەن پەرژینێکی قایم لە ڕووی پیاوەکان ئەمە بەس بۆ ژنانە گوێی بۆ بگرن گوێی بۆ بگرن دەی. دا دەڵێ دەردەکەم گەلێ گرانە کێ براژنە چم لێ دەکەن ڕۆڵە وەی بابە ڕۆڵە و دەردە گرانەی لە دڵیدا کێ دایە ڕۆڵە وەی ڕۆڵە سڵام عەلێک چوار دێنە ژوورێ عەلێکی سەلام بەخێرێ فاتم براژم وەرە ئێرە شوێنیشیان بۆ گیراوە فاتم وەرە ئێرە فاتم بەخێرێ هەند بەخێرێ حەلە بەخێرێ ئاشۆ بەخێرێ قەدری بەخێرێ وریا پەرداخێ بۆ منداڵەی نەخەی ڕەحمەتی خواتان لێ بێ فاتیحایەکی دادن فاتیحا بۆ سەرەوە بۆ لای جەرگ سوتاو عەیبی نیە فاتیحایەکی ڕێک و پێک بەرەو خوار هیچی ئاگای لە فاتیحا نیە هەمووی خەریکی مەوزوعی ترە. هەر یەکەی شتێکی باس دەکات لەو قۆڵەی ئەولاوە دوو ژن سەریان بەیەکەوە ناوە پیرێژنە دوو تڵی ئێسقانەکان. خەبەر داژن کوێ دایە وەڵڵا بە قوربانت دەمەمەمەمەندەیان زەیتووەکە دامێ. لە بەری ئەو بەرێکیان کراسەکەی زۆر جوانە ئەویش هەر دەڵێ. ئامین ئەو کراست بە چەندی کڕیوە ڕەبی مبارەکت بێ بە قوربانت بم. لە خوارترەوە خواری خوارەوە سێ عەبا بە شانن لووتەوانە خەزێمەیشیان لە لووت ئاڵەی تایس کوێرە ئا. دایکیان دەڵێ هۆ براژنە گوڵی زەرد. بەڵێ. زاری بەڵێ باقی بێ خوایە ماڵە کاکێم چۆنن. ئەسپاردەی خوای بیخوا ڕاوەستاوی کە لەبەرێت مرم وەڵا باشنەوە براژنە گوڵی زەردەکە گەنمەکەی چۆنن. دەگە لاڵە بم. وە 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 وەڵا قڕڕانی مان کرد گەنمی ماڵی کاکێم بن بەعلێ کۆتۆی خۆشمان سندی لێداوە. لە سەرە دەڵێم بۆ خۆتان خۆش بوون لە خوارە دەڵێ کچێ براژم سوڕە حەیامان چوو ئەوە بە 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 چ وای لێ هاتبوو جوانکە بوو. خۆ پێکێشان دروست دەبێتەوە لە سەرەوە لە دایکیەوە تەنیشت دایکی پوریەتی قوربان دایکی دەست پێکاتە دەڵێ هۆی دەردەکەم گەلێ گرانە چم لێ دەکەن بابە ڕۆ بابە گیان وەی ڕۆڵە لەو دەردە گرانەی لە دڵیدا کێ دایە ڕۆڵە. ئەوە ژن هەمووی دەگریا هیچی بۆ ماڵەی نیە هەمووی برینی خۆی کولاوەتەوە پوریان لێرەوە کونە لوتی پشت گریانەکە ئا لەمایەتی ئەویش ئاوا ئەکا. یاخوا پورێ کوێرێ بە ساقەو ئەوە بۆ پورێ هەلا هەلا نابێ. پورەکەی کەی بە قژ ڕینین و سنگتانەوە دێ دەگاشتە حەوشەی و دوو ژن لە ناو تازەی و ڕادەکەن بەرەو پیری دڵیە دەنە. کچێ خوا گەورەیە بە قوربانت بم هەر بە تەخوا حەجەلەکەی بەوەی هێناوە ڕۆڵە هیمەتت بێ و غیرەتت بێ و. دێتە ژوورێ پورەکەیان ئەوا دەکا. وەی ڕۆڵە لەو دەردە گرانەی لە دڵی پورێدایە ڕۆڵە. ژنێکی کەی لە تەنیشتەوە ڕۆڵە خوایە بەقوربان شوکرانەی خوای دەوێ چانێ بە عەندە نیە. لێ بگەڕێ ڕۆڵە دەردەکە بگەرە گرێنە ڕۆڵە بە قوربانی برادەرەکانت بم ڕۆڵە. یەخە و مێخەی دادەدڕێ ئاخر بۆ؟ کێ بۆت چا دەکاتەوە؟ دە باشە دەی ئەوەندە لەسەری مەڕۆ. یاخوا بەخێر بیت و مامە شێرکۆ. قوربانت بم. خۆشەویستان مامە شێرکۆ ئەمەیانی ناگێڕایەوە بەس داواکاریەکی زۆر زۆر لە کۆمێنت نووسراوە من بە داوای لێبوردنەوە گەر نەتوانین کۆمێنتەکانتان بخوێنینەوە بەس دەستخۆشی بۆ هەر هەمووتان ڕێزی تایبەتیم هەیە بۆ هەر هەمووتان بە داوای لێبوردنەوە بێ بە گەورەی خۆتان بمان بەخشن مەجالی کۆمێنتەکان نییە بخوێنینەوە لەبەروی کاکە شێرکۆ بەسەرهات و شتی زۆر خۆشی لایە بێ بمان بەخشن بەڵام مامە شێرکۆ ئەم بەسەرهاتیانی ناگێڕایەوە بەس لەبەر چی بۆچی ناتەگێڕایەوە؟ وەڵا لەبەر ئەو هینەی ئەو زڕتەی بە قورئان دەیان وت عەیبە. ئەی چۆن دایدڕی مامە شێرکۆ؟ کە دەڵێ پیاوە دەمودانەکەم نەما ئێستا وەک تا پڕی دەپڕژێ وەک جاران خش نییە. یاخوا مامە شێرکۆ گیان هەر تەمەن درێژ و تەندروست باش بی. بەخوا گوناحە کەسی وەکو تۆ. پەیکەرێکی بۆ نەکەن لەناو ئەم شارەیا و. کورە بەس سەدەقە دەبم تۆ گەر ڕاست دەکەی با حکومەت بۆ خۆی هەستێ پێوەی ئەمەی کە کۆمیدین و قسەی خۆشە و ئەملاولاو شتمان بۆ بکەن. بە تەئکید وایە. مەعقولە تا ئێستا بستە عەرزێکم وەرنەگرتووە؟ بەخوا ڕاست دەکەی. ماشاءاللە. جا بۆ مامە شێرکۆ گیان هیچ هونەرمەندێک موچەیەکی لە هونەرمەندان تا ئێستاکانە وەرگرتووە؟ نییە نەخێر. ئەوەی کاتی خۆشی هەبێ و وەستانویانە ڕاگیراوە. ڕاست. یەعنی بەداخەوە زۆر کەس لە هاوڵاتیان بینەرانی خۆشەویست تەلەفون ئەکەن یا تۆ بینن یا منە بینن یا هونەرمەندێکی بەڕێزی کا بینن ئەڵێ کاری نوێتان بۆ نییە ئێ کاکە کاری نوێ وەڵڵاهی بە پارە ئەکرێ وەڵا برا وایە. هەچی کارە بە پارە ئەکرێ لەم ڕۆژایە هەر لە دراما و هەر لە کورتە فلیم و هەر لە فلیمی سینەمایی و هەچ بەرنامەیەک بێ لە تەلەڤیزۆنا پەخش کرێ لە دەرەوەی تەلەڤیزۆن وەڵڵا هەمووی بە پارە ئەکرێ بەڵام بەداخەوە حکومەتی هەرێمی کوردستان وەزارەتی ڕۆشنبیری بەڕێوبەرایەتی ڕۆشنبیری سلێمانی ئەمانەی هەموو لە وەلا ناوە هیچ بیری ئەو شتانەی نیە زۆر بەداخەوە بۆیە گلەییمان لێ مەکەن کە کاری نوێ نیە یا هەچ هیچ شتێکی تازە نیە هۆکارەکەی بەس ئەوەیە تەلەڤیزۆنەکانیش ئەو ئیمکانیەتەیان لەبەر دەسا نیە تا بتوانن خزمەتێک بە هونەرمەندان و هونەری کوردی بکەن و درامایەکی جوان یا بەرنامەیەکی جوان لە تەلەڤیزۆنەکانا پەخش کرێ ئەگینا ئەم هەموو هونەرمەندە ئازیز و خۆشەویستانەمان هەیە هونەرمەندی بەرز و بەڕێز هونەرمەندی چاکمان هەیە وەڵڵاهی ئامادەن بۆ کار وەڵڵاهی ئامادەن کاری نوێ پێشکەش کەن بەڵام زۆر بەداخەوە. وەڵا بەداخەوە. بەڵێ مامە شێرکۆ گیان. بەڵێ. ئەوە کابرایەکە بوو مناڵێکی هەبوو پیاوێکە بوو مناڵێکی هەبوو مناڵەکەی زۆر قەڵەو بوو. بەڵێ. کابرا بیری کردەوە ئەم مناڵەی ماشەڵڵا هەموو ڕۆژێک هەر تەشتە برنجی بۆ دانێ نەیخوا ئیتر بەسەر سەلاجە و بەم لا بۆ لا خەریکی خواردنە. باوکیشی بیر ئەکاتەوە ئەڵێ بزانم چارەسەرێک بۆ ئەم کوڕەم بدۆزمەوە بەشکو خوایان زەعیف بێت. دەی بە تەماح وەرە. وەڵا پرسیارەکە ئەڵێن کاکە پاسکیلی بۆ پاسکیلێکی بۆ بکڕە با مناڵەکە و بە سواری پاسکیل ڕیازە بکا بەشکو کێشی دابەزێت. کابراش ئەچێ پاسکیلێکی بۆ کڕێ و کوڕەکەی خاتە سەر پاسکیلەکە وەڵا کوڕم ڕۆژانە لە کۆڵانی خۆمان بەسەر جادەکە بەم لاو بۆ لا بڕۆ ڕیازە بکە بەم پاسکیلە بەشکو کێشت دابەزێ. وەڵا مناڵەش ئەڕواتە دەرەوە پاسکیلەکەی بۆ هێنەوە ئەڕواتە دەرەوە مانەوە و ڕیازە بکا باوکشی یەک دوو ڕۆژ ئەڵێ با من مراقەبەیەکی بکەم ئی مناڵەکەم بزانم ڕیازە ئەکات باشە وەڵا کە تەماشا ئەکات مناڵەکە کوڕەکەی بینە سەیرەکە لە کۆڵان پاسکیلەکەی یاوە بەکرێ و مناڵی کە سوارەکە هەر فڕەی و ئەو کاتە بە دینار و بە ڕوبع و بە پێنج سێمانە کە سەیرەکە مناڵەکەی هەر پارە کۆکاتەوە و کە مناڵی کە ئا مناڵی کە سوارە کات و پاسکیلەکە بەکرێ هەر مناڵە و شتێکی لێ سەنێ وەڵا کە باوکی هەم ڕاقەبێکا سەیرەکە مناڵەکە پاسکیلەکە بەدەست مناڵی خەڵکەوەیە و مناڵەکەی خۆشی چووە سەیرەکە ڕۆژێ خۆیەکە بە دوکانی فلافلا و ڕۆژێ خۆیەکە بە دوکانی گەسا و ڕۆژێ چێ کە بابە خوا و چوومە چی دەستکەوتووە هەر هەموویا بە خواردن مناڵەکە سەیرکە ئەوەنەی کە کێشی زیای کردووە. نەخوا بەخێرێ وەڵا بە قوربانی دڵە بە مامە شێرکۆ گیان. مامە شێرکۆ گیان. بەڵێ. وەڵاهی بیسەران و بینەرانی خۆشەویست داوای گۆرانی ماملێمان لێ ئەکەن ئەها کۆمێنتەکان ئەڵێن بەشکو مامە شێرکۆ گۆرانیەکی ماملێی کەی خۆشمان بۆ ماملێ خۆش. پێشکەش کات جا گە مامە جەزاش توانێت بە سازەکەی سازە خۆشەکە هاوکاریمان بکا. وەڵا خێرت دەگاتێ. مامە شێرکۆ بەڵام ئیتر شتێکی شاز بۆ ئەو بیسەر و بینەرانە. گەوهەرێ گەوهەرەیەکم بۆ ئەوەتا دابەزێنە. گەوهەرێ گەوهەرەیە خۆشەویستان. ئی ماملێ. ئای وەرە وەرە گەوهەرێ سینەت حەزی کەوسەرێ لە من و لەولاکەی مێردت کاممان زۆر خۆش دەوێ جا قەرارم دایەوە ئەو شەو تۆ دەڵێی دێمە ئەوێ. بەو گوارەی بەگوێتەوە وەختە سوێن بۆ دەبێتەوە سنگت بفری قەندیلی بە شنەی با دەچێتەوە جا دەڵێن چۆتە سەفەرێ دۆعام بۆ بکەن بێتەوە لێم زیز بووە چاوە جوانم جا خوا گیان ئاش بێتەوە. تووشی بووم لە ڕێی کانی شانێکم دا لە شانی پێم گوت ئاوێ زانست بم بۆ بە دەردم نازانی فەرمووی ئەمنیش بە دڵی تۆ دەنا دڵ عەشقە و مەڵێ وێرانین ئەی وەرە وەرە گەوهەرێ سنگت حەزی کەوسەرێ خۆشتر لە ئاوی دمدم جا حەجاجی دێنە سەرێ. جا نەخۆشم دەرێدەدارم ئارامم نییە ساتێ جا نەخۆشم دەرێدەدارم ئارامم نییە ساتێ ئاخ لەبەر دووری لێوەڵان چی بکەم دەنگم نایگاتێ سەفەرە و کەوتۆتە بەر ڕێیا هاتۆ ناهاتێ ئەی وەرە وەرە گەوهەرێ سێ حەوزی کەوسەرێ خۆشتر لە ئاوی دمدم ئەی حەجاجی دێنە سەرێ. دیدم گوڵ بەهارای من بۆ گوڵی دنایایم من بۆ گوڵی دنایایم ئامان ئەرێ یەکجار غەریبم ئەی وەی. پێم خۆشە منێ میوانت بێ ئاخ هەمیشە جیرانت هەیم دیدم ئای نەزاری نایەزمەی گیان. چاو بازی ئابرۆکەوان قەول داوە بە چەندان ئاگەر قەولم پێ دەدەی بۆم وەرە ڕاستەی مەیدان دانا بەو نەعلەتە بی کە خودا کردی لە شەیتان ئەی وەرە وەرە و لانت کەم چاو جوان دەست لە مەیلانت کەم خۆ من یەخسیری تۆمە ئەی هەواڵی شێخانت کەم جا وەڵاڵەڵە. یاخوا بەخێرێ وە ڕەبی بەخێرێ. بەخودای دەخۆی مامە شێرکۆ گیان. ئەدە بە قومێکی خۆم بخۆ بخۆ نەک ئەمساڵ وشکە ساڵی بە بخۆ. تۆ بڵێ. ئەی چی؟ ئەی چۆن؟ مامە شێرکۆ گیان چی بوو؟ تۆش گۆرانیەکە کۆتایی پێ ناوکو عەلادینەکە چۆن نەوتی تیانە ما ئەویش تیانە چۆن نەوتی تێدانێ ئێستا ئەوە نەوتی تێدانێ ناوەڵا چۆڕی تیا نییە. ئەوە بەڕاستە. ئەرێ وەڵا. ئێ وەڵا خۆ ئێمەش نیمانە. ئێوەش نیتانە؟ نا وەڵا. ئەی. مامە شێرکۆ گیان. گیان. یانی با یەک تەلەف پەیوەندی تەلەفونی ترمان لەگەڵە کاک پێشەوا لە سلێمانی کاک پێشەوا گیان ئەم کاتەو باش. ئەم کات وە کاک سامان. باشی قوربان ئەحواڵە باشە؟ سپاس دەکەم کاک تۆ بەخێر بێی. قوربانەوە مەنای مامە شێرکۆ شێوا ڕێزمان هەیە بۆ بەڕێزت. بەقوربان بەس خۆزگەم زانی ئەو قسە لە کوێ ئەوە لە کوێ دەرەکە. گیان؟ خۆزگەم زانی ئەو قسە لە کوێ دەرەکە. ئەوەی تۆنی هینەکە؟ ئادی بۆی بکە مامە شێرکۆ چۆنایی. ئەوە ئەوە ئەڵێی ئەوە تاڵەکان لە ئەلێرایەتی تاڵ وایە؟ بەڵێ ئەلێ عاسێ بوو. ئەلێ عاسی بە ڕاستەکە. زۆر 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 زۆری زۆر حەزم قسەکردن و بە سەوت و بە قسەکانیەتی بەس دەست خۆشیتان لێ دەکەم. قوربانی دڵە بم. سلامیتان بۆ خوا بن یاخوا بێوی بن. چاوو ماجەکەم ئێمەش ڕێزی تایبەتیمان هەیە بۆ بەڕێزت بەقوربانت بم. برای گەورەم بەسان چاوەکەمی هەر لە خۆشیا بی قوربانت بم. مامە شێرکۆ گیان بەڵێ. یەخوا خوایە بارانی بە ڕەحمەت ببارێنی بەسەر ئەم هەرێمی کوردستان و ئامین. هەموو عێراقا ئامین. ئەنحای عالەم. بە قورعان بستە عەرزێکم لێ بەس خوایە ببارێ. جا خۆ خۆ ببارێ خۆ بۆ عەرز من مەبەستم عەرز نییە ئەو ئەی. وەرە بار ببارێ کاکە وشکە ساڵی نەوە کوڕ ڕووماتێکە مامە. کوڕە خوایە گەورەیە تۆ بەحری دوکانێ دیوە؟ تیایەتی؟ پڕ لە ئاوە. تخوا. بە قورعان کەم ناکا بە بست. چۆن؟ ئێستا زیاد دەکا. ئاخر باران نەباریوە ئەوەنە. کورە ببارێ و نەبارێ ڕۆڵە تۆ فەقیری من دنیام دیوە. تۆ چووی بۆ نوێژە بارانە؟ ئەی چۆن؟ لەو ڕۆژانە نوێژە بارانە بوو مەلا کوتی وەرنە دەرێ لە مزگەوتێ کەس نەڕواتەوە بۆ ماڵێ ئەوڕۆ هینەکەی دەکەین ئەوەی دەڵێ نوێژە بە بارانە. بەڵێ. کابرای کوتی داخا مامۆستا بۆ چەترێکی لەگەڵ خۆم نێنم کوتی نا شکر نابارێ خەمت نەبێ شکر نابارێ. کوتم تەه لەم بارانەی. یاخوا مامە شێرکۆ گیان هەر تەمەن درێژ و سەرکەوتوو بی مامە شێرکۆ ئەی بەسەرهاتی گەڵابەکە ئەوەم بیر چوو بۆ پێت بڵێم. وەڵا من وەکو خۆم لە خزمەت هەموو خەڵکی شار و هەموو کوردستانم. قوربانت بم. ئەوەی بوێ و حەز بە دەنگی من بکا و بەس قسەی خۆشم لالا من لە خزمەتیانام. مەوزوعی گەڵابەکە ئیسکانی تاک بوو. یانزە ژنی قەومایەتی خۆمان وتیان دەبێ بمانبەی بۆ گوندێک لەو گوندانەی دەورکی دوکان. باشە چتان پێ بۆ دیاری شەکری کەلەی تەورێسە بوو درێژ ماسی سەتڵی فافۆن هەبوو هەشتم بە پەیژە هەشتیان خستە ناو بۆدیەکەیەوە دەی سیانیان هێناوە یانێ دوو چڵیەسقانەکان لە هەموویان بە تەمەنتر هاتوونەتە تەنیشت منەوە جادەکە خۆڵ بوو کوتیان ئینجا ئەوەی تەنیشتم کوتی ئەوە بۆ ڕاوەستاوی دە پاڵانی پێوە نێ کوتم پاڵ بە چێوە نێم خۆ من بە پاڵ ناڕۆم دەی سەیارەم هەڵکردەوە ڕێک و پێک و گەرم بوو وردە وردە دەڕۆشتم لە 20 بوو بە 30 بوو بە 40 زیاتر پێم لێ نەدەنا لەبەر دواوە گەر بێتە تۆز و خومار خراپە بۆ ئایندەوە خراپم گوناحن وەڵا وەختێکی زانیم جێم قیادەیەک پێشم کەوت و ئیشارەتی بۆ کردم عەرەبی نازانم دابەزیم کوتی ولەک انت حیوان خوایە ئەمە بوا بە من دەڵێ نازانم وەڵامیش هەر وەک ئەویم کوتم وتم ولەک انت حیوان لەگەڵ یەک زلی لێدام ئەم لایەم سڕ بوو کوتم نەماوە نەماوە بەمنی دەگوت شوف ئەمەی گرتبووم می دەموت شوف دەی ولەک شوف می دەموت ولەک شوف هەتا نەیسوڕانمەوە کوڕە خۆمە دەڵێ سەیر کە من چوزانم وایە کە سەیرەکەم بۆدی گەڵابەی بە ئاسمانەوەیە. باشە. ئەم پیرێژنەی تەنیشت منەوە معادەت بیلاد ئەم دەستەی وابوو لەرزۆک بۆ دەستی نازانم بە کام دوگمە دایەنا وردە وردە وەکو جەک هەستاوە نە ماست بە ساغی ماوە نە کەلە شەکر بە ساغی ماوە قوربان وەختێکی پێچوو کە دا سەرکەوتم بەسەر تایەی گەڵابەکەیدا لێواری گەڵابەکەم گرت سەرم برد بۆ ناوەوە وتم بزانم وەزعیان چۆنە و کێ ماوە و کێ نەماوە و کێ دەرپەڕیوە و کەوتووەتە خوارێ و وەکوو فەردە ترش بەسەر یەکا ترشابوون. وتم ئەوە ماون؟ کورە گوو بەو مانەی، گوو بەو مانەی دە دامانگرە. ئەوە بۆ دامان ناگری؟ وتم بابە ڕاوە پەلەپەلی بۆ چییە؟ چووم خێرا دوگمەکەم دادایەوە، هاتنەوە تایمی خۆی. یەکیان ڕاست بۆتەوە، یا ڕەبی خوایە لێت بەزیاد بێت چاوم بە ڕووناکیەک کەوتەوە. وتم بۆ خۆ لە بیریدا نەبووی؟ ئەوە هەمووی فیتی تۆیە، بڕۆ لێم بۆت بسوڕێنەوە. وتم دا خۆ من کێر نیم لێم بۆت بسوڕێنمەوە. هەتا ماوین لەگەڵ تۆ بەڕێ دەنەن. خاڵەژن وەڵڵاهی خەتای منی تیا نیە. با ئەوە خەتای تۆیە. باشە کاکە کە شانس نەبوو ناوچەوانیش نیە. مامە شێرکۆ گیان ئەگە بڵێم بەڕێزێک ئەگە زیاد لە 50 کۆمێنتی کردووە داوای بەسەرهاتی دەفتەر خدمەکە ئەکا چی بە قورئان ئەوەیان بۆ ئێرە نابێ. بۆ؟ I am sorry. چی تیا؟ I am so sorry. ئەتوانی ئەگەر گەشتە سەر ئەوە شتێکی کی پیاکەیت؟ نا هەر لە ئەوەڵەوە خەتەرە وان. چۆن؟ بە قورعان دووجار تەبلیغ کراوم لەسەر ئەوەی سەری سێیەم وازانم ئیعدام. لەلایەن کێوە تەبلیغ کراوی؟ لە شوێنێکیەوە ناوەکەی ناڵێم. خەتەرە ناوەکەی ناڵێم. بیسەرانی خۆشەویست هاوڕێیان ئەوە داواکاریەکەی ئێوەمان گەیان بەڵام مامە شێرکۆڵە بەخوا خەتەرە ناتوانم ئەوە بڵێم. ئەوەیان زۆر خەتەرە. جا تەبعەن هەنێ شتیشە ڕاستەکا بۆ تەلەڤیزۆن یاخود بۆ ڕادیۆ یا بۆ پەیجەکان نابێت لەبەرئەوەی چەند ئەو بەڕێزانە پێشیان خۆش بێت چەنەها کەسیش هەیە گلەیی و ڕەخنەیان هەیە لەسەرمان ئەبێ بە گەورەی خۆتان بمان بەخشن قوربانتان بم. مامە شێرکۆ گیان چ بەسەرهاتێکی ترت لایە؟ وەڵای من وەکو خۆم بەسەرهات وەک خۆڵ وایە بەڵام بۆ سەر تەلەفیزۆن نابێ ئەی ئاوا دەستم شکاوە بۆ تەلەفیزۆن نابێ نا. وەرە دەی مامە شێرکۆ بە قورئان خەتەرن هەمووی ئەوەیە. ئەرێ بەخوای. شتێکیان کە زۆر نەچێتەوە سەر ئەو مەوزوعانە. قوربان لە ژێر زەمینێکا بووم. با دڵی ئەو خۆشەویستانەمان لێ نەڕەنجێ. کورە من لە خزمەتیانام خۆم بە بچوکی هەمووی ئەزانم قوربان گیان لە ژێر زەمینێکا بووم پڕ بوو لە ژن و گەورە کچ و پیرێ ژنی بە ساڵاچوو لە ترسی تەقە ڕانەکرد. باشە. وەڵا من یەکێ بووم لەوانە بەس ئەو پیرێژنەکان نەیانەزانی من ڕام کردووە وایانزانی چووم بۆ ناویان دەی سەلام کردم بەخێرهاتنیان کردم و یەکیان کوتی. کاک دابان لەو دیوەی تۆپی چەناگەی بچڕە تێ. وەڵا قوربان سەلام کرد یەکیان ڕەبی بەخێرێ خوایە دەنگ و باسی دەرێ. وتم وەڵا خاڵەژن دەبێ خوا ڕەحم کا و تۆش ئیمانداری دوعایەکی بەخێرما بۆ بکە و سەرەو خێر دەرچین و چم جواب داتەوە باشە وەم زانی دڵم ئەداتەوە. هەڕەتە حەجەلمان هاتووە. وتم بە قورعان دڵی خەبەری داوە. قازیفە بۆ لە دیوی هەموومان زانین دەنگی قازیفە ڕەقە. زۆر. بۆ لە دیوی بڵێین کۆڵانی ئەو دیوەوە تاقیان نەکردەوە دەنگی دەنگ نیە. لەگەڵ تەقی لە تەنیشتم لەگەڵ کی بایەکی لێ بوو. بایەکی لێ بوو ئەمە. ئێوە دەیوە بۆیان دەکەن. ئەمەی توند توند گرتم. لە کوێیدا لە کوێیدا؟ کورە چوزانم لە کوێی داوە دەنگەکەی نزیک بووم چوزانم لە کوێی داوە. دەڵا هەستام کوتم با بۆ نمران نەخنکێنێ بە قورعانی عەزیم تور و هێلکە و کەوەری خواردم. دا چووە سەیرم فلیمەی. هاتمە دەرێ ساحە ماڵ کوتی ئەوە لەو شوێنە قایمە خۆت پێ ڕاناگێ کوتم یەک شەڕە قازیفەیەکە. کوتی وەڵا کوتی کاکە شێر ئەوە لە دیوی ئەو دیوە تاقیەکەنەوە قازیفەیە کوتم وەڵا لە ناوەش وایە. لە ناویشا مقاوەمەیە. وەڵا مقاوەمەیە کە سەیر و سەمەرەیە شتی وایان نەدیوە نا. یاخوا مامە شێرکۆ گیان هەر تەمەن درێژ بی. مامە شێرکۆ گیان گۆرانیەکی عەرەبی تریشمان بۆ بێژە ئەو بیسەر و بین گوێگرە خۆشەویستانە داوای زیاتر گۆرانیشمان لێ کەن. وەڵای من دەنگێکی خۆشت هەیە تۆ من بەس بەس یانی مەقامەکانی ئەزانم ئەگەنا گەرم بوونەکەی نازانم. ئا مەقام مەقام. دعمناك والله دعمناك والله عظمناك يبتال اللي ما جت علي ابوي. يبا يا يبا يا يبا يا يا يبا يا يبا انا مليت لهم يا ويلي يا بعد روحي انا اليوم. تر تر تر. آه آه يا زمان. بەڵێ گیانە بەڵێ بەڵێ بەڵێ. بەڵێ گیانە نەگۆڕاوم لەسەر پەیمانی خۆمە ماوم ماوم ئەو بەڵێنەی کە پێت داوم یاوەیلی یاوەیلا يا بعد عيني أنا الياول. تەنگە نەفەس دەبم ڕۆڵە. یاخوا بەخێر بێیتەوە سەر چاوەکانم مامە شێرکۆ گیان. بە ساقەو بم. مامە شێرکۆ گیان. بەڵێ. ئەوەی حەرەس هینەکەشمان بۆ بگێڕەوە حەرەس جەمعەکە. وەڵاهی قوربان ئەوەیان بڵێ نابێ ئەوەیان زۆر خەتەرناکە. ئەوە خەتەر بوو. ئەمە لە کوێ دەدۆزنەوە ئەو شتانە؟ قورعانە مامە جەزالە هەمی خەتەرە. قوربان ئەوە لە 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 هینەکەی بۆتان دەگێڕمەوە لێرە نا. ئەی چی بکەین؟ ئەی یەکیان ئەڵێ کاکە ئەو بەڕێزانەش هەر داوا ئەکەن چ بکەین؟ بە قورعان بۆ تەلەفزیۆن ئەو شتانە نابێ. ئەوەتا ئەڵێ کاک سامان گیان باسی حەرە جەمعەکەی پێ بگێڕەوە. ئاخ کورە زۆر خەتەرە کاکە لەو کاکە پەڕیایە. گلەیی لەسەر ئێمە نیە لەو بیسەر و بینەرە خۆشەویستانەیە. ئێ قەیناکە بەڵام من سپاسیان ئەکەم با کاک شتێکیکەم پێ بڵێم بەس ئەوانە نا ئەوەی بۆ تەلەفیزیۆن بێ دەرەکەوم بە کەڵک نا نەهی. ئێ دە باشە دەی خۆ شتێکی ئا پارە هەیە نەهێ زەندگە هەیە. خۆت بەسەرهاتێکی کە لەگەڵ پیرێژنەکانا زۆر تێکەڵ بووی مامە شێرکۆ چووی بۆ تەعزێ بردووتن بۆ دەنگان. وەڵا قوربان زۆرم دیون. بەڵێ. توێتایەکی دەبڵمان پێ بوو برادەرێکم سایەق بوو من لای سەکنەوە بووم. باشە. دەی ئەڕۆشتم بۆ دەشتی کۆیە. پیرێژنێ لەسەر لۆفەیەکا وەستا بوو کۆڵە پووشم بڵێین چیلکە و شیوای پێ بوو. بۆمان ڕاگرت وتمان لە ڕای خوا موری پێغەمبەر. هەستاین چیلکەکەمان بۆ بار کرد و هاتە پێشەوە و جا لۆفەی زۆر تیا بوو. ماندوو نەبن سەلامەت بی یاڕەبی. ئەوە دەگەنە کوێ منیش لەگەڵتان بێم. وتم ئێستا بۆمان ڕاگرتووی لە کوێت ویستت دادەبەزێنین. ئەی ئاوتان پێ نییە لەو چیایی هاتوومە خوارێ وتم ئاو؟ بۆ ئێمە تەنکەر ئاومان پێیە. هەر دەمی پێ تەڕ دەکەم دەم. شتێکمان پێ بوو شتێکمان پێ بوو بەس کەم بوو. وتم ها خێرا هەمووی تەواو کە. نەختێکی پێ چوو. ئەرێ ڕۆڵە کوڕیشکە پرسیارێکتان لێ بکەم تخوا خێرتان دەگاتێ هەموو جارێ دێن ئەلێ توشم دەبن لە پێشێم دەنێن ئەو جارەی خێرتان دەگاتێ لە پاشێم نێن. کۆرە کوتم خاڵەژن بڵێ عەیب نەبێ واخە تەمەنەکە دی ئەوەی نیە بڵێ عەیب نەبێ لە پێشەوە من گێژەبم بە بەنزینەوە بمخەنە پاشەوە. ئەویش دەی. دەت جێی مەدێ مەخۆ بەوەی هیچ نابێ ئەم جارەی لە پێشێتان نان ئەم جارەیان دەبێ لە دوام نێن. وتم بەڵێ بەسەر ئەو چاوم مەعامەلەیە وەڵای. بە قوربانت دەبم وەی ڕۆڵە. بیسەرانی خۆشەویست بی گوێگران ئەگەر ئەتانەوێ ڕاستەخۆ پەیوەندی بکەن بە بەرنامەکەوە بە ژمارە تەلەفۆنی 0771 471 52 64 0750 727 85 35 لە ڕێی ڤایبەریشەوە توانن ئێمە لە خزمەتانا بین مامە شێرکۆ گیان. بەڵێ. گیان کاک دابان گیان بەسەر چاو دەڵێم ئەم بانگەی. بەڵێ. مەعاشت بۆ بەسراوە ئی خانەنشینی. وەڵا وا دەڵێن. بۆ بە یەکەوە نەچین وەریگرین بەشکو بم بە دەعوەتێکیم کەی. جا خۆ ئەوەندە نیە دەعوەتت کەم هەر بەشی کرێکەی دەکەم. بۆ چەندت هەیە؟ 220م بۆ دەرچوو. 220. دەبێ پێنجیشی بۆ قەرز کەم. بۆ؟ ئێ جا ئەوایە بڵێم چی؟ بۆ مامە شێرکۆ گیان خانووی خۆت هەیە کرێچی بەس؟ وەڵڵا کرێچیم بەڕاستی. تۆ خانوو نەبێ عەرزەی وەرنەگری سارە نەبێ بابە ئێ دە ئەوایە کاک. وەڵا حەیف زۆر بەداخەوە. بەداخەوە زۆر بەداخەوە. بەداخەوە بۆ مامە شێرکۆ. ئەبوایە تۆ هیچ نەبوایە قەتعەی عەرزیان بایتایە یا شوقەیەکیان بایتایە. جا کوا ئەمری عەرزە دەرچوو لە ساڵی 2006 لە قەزای دوکان بووم لە 2006 ەوە قفڵی لێ دراوە تاکە ئێستا نەکراوەتەوە ئەوە هەر ماومەتەوە دەڵێم دەی ئەمجارەی نا ئەمجارە دەی. زۆر بەداخەوە مامە شێرکۆ. ئەڵێ ئام سۆ سۆری. یەک پەیوەندی تەلەفونیمان لەگەڵایە باوکی باوان لە کەرکوکی سەربڵندەوە لە بابە گوڕگوڕەوە ڕێزی تایبەتیمان هەیە بۆت باوکی باوان گیان ئەم کاتەو باش. ئەم کاتەتان باش سڵاومان هەیە بۆتان بۆ کارمەندان بۆ مامۆستا شێرکۆ بۆ جەنابت. باشی بەقوربانت بم ئەحواڵت باشە؟ تەواو باش ئێوە باشن؟ وەڵا باشین لە خودای بەزیابێ. کە تۆ بزانە معاشی بۆ مامۆستا نابریتەوە لای خۆت بەخوا مامۆستا بۆ ئاکا وەزی دارایی باش نەبێت. بۆ ئێرە فەرعێکە لە وەزارەتی دارایی بەقوربانت بم. یەکسەرە دە هەمووی هەر فەرع بۆ ئیستە بووە بە وەزارەت. کورێ خۆ هی سەرەکیەکە ئەساسە بەس ئاقەت بم. کورە دە لاوەکیەکەش هەر ئەبێ بۆ مامۆستا چاکە قەیچەکە خۆ خۆ ئازایی ناکەن ئەگەر یارمەتیەکی بەین. بابزانم مامە شێرکۆ کون و کەلەبەرێ شک نابا مامە شێرکۆ. نا وەڵا ڕەمەزان نازوە گرتوە نۆری شەشەڵانی. کورە کوا مەعاش کەی ماوە هەمووی قوڕی بەد سەر دادرا. بەخوا شتێکی بۆ نێرە وەکو ئێمە نیە ئێمەی شۆفێری تەکسی فوڵ تایم بەس مامۆستا شتێکی هەر بۆ نێرن ئیتر بە ڤایبەر بێ بە ماسنجەر بە شتی بۆ نێرن ئیتر هاوکاری هەرەکەن. کوڕە بە ساقەی دڵێ بم باوکی باوان گیان وەڵاهی وابزانم تەواو دەنگی موچە نەما ئیتر ئاخری خێر بێ. خوا گەورەیە. دە با نەمێنێ نەمێنێ مامۆستا ئەڵێم با نەمێنێ ئەو ماترێ بنێ یەک ئەبنە یەک دەستە ئیتر بەرز و نزمیمان تیا نامێنێ کاک. حاڵمان خۆش دەبێ. من وا تەسەوەرەکەم مامە شێرکۆ گیان وا تەسەوەر بۆ ئاگری نەورۆز ئیشەڵا ئەگەر دەی بتوانم بە تەما بەس خوای. ئەی. جا چۆن وا دەبێ؟ حەتمەن مەقەسی تازەی کڕیوە. وەڵا ئیشمان کرد و هاتینەوە مایە. بە مامۆستا شێرکۆ بڵێ بۆ بڵێ بۆ بۆ ئیشەڵا بۆ بەهار بای دۆڵمێکمان بەنە ئەیبینێ بای دۆڵمێ زیاتر نا. خەمت نەبێ نا تۆ با بگەینە ئەوسا. کاکە گیان چاو و ماچەکەین سپاس بۆ پەیوەندیەکە و هەر لە خۆشیا بی قوربانە بم مامە شێرکۆ گیان. گیان. ئەوەی قورعان خوێنەکەشمان بۆ بکە. ناخر بۆ ئێرە نا ناڵێم. ئەویش. تۆ حسابی ئیزاعە و تەلەفیزۆن بڵاوە بێتەوە ئەوە ئیلا بۆ گەدە و شەخسی دانیشن لە شوێنەکە ئەوانە باشە کە گەشتە سەر ئەوە شتە خەتەرەکانەوە ببە. جا هەر لە ئەوەڵ و ئەوەیە. ئاهی باوکە ڕۆ. ئەی چی کەمان هەیە بەسەرهاتی خۆش مامە شێرکۆ کە بەسەر هاتبێ بەس ئەو خەتەرەکان نەبێ. جا بەخوا هەمووی خەتەرین. ماشاءاللە خوایە ناوێرم هەنگاو بڵێنم هەمووی ئەو خەتەرانەیە. یەعنی تۆ بێ خەتەرێ لا نییە؟ نا وەڵا شک نابم. تۆزێکی تۆزێکی. ئەی بەس تاقەو بم. مامە شێرکۆ کەس تەلەفۆنی بۆ کردووی کەسێک بە سەوتی قسەی لەگەڵا بکەیتەوە؟ کورە من خەڵکم زۆر هەڵخەڵەتاندووە ئادی. ڕێز و حورمەتم بۆیە. وەحدە وەحدەیان بۆ نەناردووی؟ با. ئادی چۆن؟ برادەری خۆم بوو. باشە. ماڵیان لە ڕانیە. دوو ژنی هەبوو. تەبعەن ڕۆژانە کە پێکەوە بڵێین وەکو سەردان ئەچوون بۆ لای بە سەیارەکەی خۆی پیاسەمان ئەکرد ئیتر باسی ئافرەتی بۆ کردم منیش لە دڵی خۆما گوتم لێی گەڕێ بە شەرەفم ئەمە فرسەتە. باشە. ئێوارە خواحافیزم لێ کرد هاتمەوە بەرەو قەزای دوکان شەو لە دەرەوە لە ماڵەوە نا باشە. لە دەرەوە تەلەفونەکەم هەڵگرت و ڕەقەمی ئەوم لابوو وەڵا یەکسەر وت ئەلۆ ئەلۆ. ئەی بەڵێ. جا تۆ کە ڕە چی نیە تەواو نیە. ئەی ڕوو نام ناوەم ناسیتەوە؟ کوڕە نەوەڵا خۆ نان و پیازم لەگەڵ نەخوارد. کابرا دوو ژنیشی هەبوو. ئەرە بەخوا دوو ژنیشی هەبوو. بۆ خوا ئەوەنە موعجیبم پێت. دادە تۆ لە کوێ منت دیوە؟ من تۆم دیوە. دەبێ ڕێکەوین خۆ هەر وا نابێ دوور بە دوور دەبێ. ئێ دە وەرە دانیشی بۆ خۆمان قسان دەکەین و ڕێک دەکەوین. وەڵایی دەنگت بە بێوەژنی دەچێ. ئەوە چۆن دەزانی؟ پێیان گوتووی؟ ناوەڵا پێیان نەگوتم بەس هەر بۆ خۆم سەرناسم زۆر دەگەڕێم بە دوو شانەدا. عەمرم نەمێنێ داناوەشی دوو ژنیشت هەیە ئەوەی دەکەی؟ دادە شتەکە بۆ خۆشیە و قەیسەکە. نا نا ئەوە دەردەکەی گرانە من دەزانم چۆنە وەی بابە. کورە ناوێ. ئەڵێ ناوێرم. درێکی ڕاکێشا. خەتەرە خەتەر. وەحدەکەی بۆ ناردی؟ قوربان 60 تاکە دۆلاری بۆ ناردوم بە بێ ئەوەی بزانێ منم. 60 دۆلار. گاڵتە نیە 60 دۆلار هەر بە قسە خۆشە. فەترەیەکی زۆری پێ چوو تەلەفۆنێکم بۆ کردەوە و عەینە سات هەڵی گرتەوە و شێخە گیان، خۆی لە ئەسڵا ناوی شێخ بوو بەس ناوەکەی ناڵێم. باشە. شێخە گیان بۆ خوا حەزەکەم ئەمڕۆ لە فڵان شوێن دانیشین مەوعیدەکە بکەین و قسەش ئەکەین. دەیگوت لە خزمەتتدام، خوا دەکاتەوە دێی. قوربان چووبمە تەنیشتیەوە تەیارەکەم خستبووە سەری بۆی شەبەکەی ببڕێ. لە تەنیشتی قۆڵم بە قۆڵی دا کە گوتم ئەرەوە خێرە لێرەی وا دوو سێ ڕۆژە لێرە دەتبینم. وتی وەڵا برادەرێکم لا ڕانیوە دێ و ئەویش دەیبی لە من هەڵگێڕێتەوە. کورە من لەو سەرەوە هاتم و چوومە ئاودەستێکیەوە موبایلەکەم کردەوانێ و هەر بە دەنگی خۆم. هەنا میوان هاتوە بۆیە پێم ناکرێ بەخوای نابێ گلەیان بکەی. دەی وا سوێن بووە من لە دەرگای ڕاوەستام حەیام چوو هەرچی دێ دەڵێ سەکەی لێرە. ئەی خۆ نە معامەلەی دایرەم هەیە نە هیچ باشە بۆ وا دەکەی. بە شەرەف 60 تاکە دورایە وەڵا ئاخر وتم کاکە منم. وتی چی؟ وتم وەڵا منم کە وا لێکەم. بەس پێش ئەوەی بڵێم منم شەش تەڵاقەم پێ فڕێدا بۆی کرکەی نەکا یەک بست. وەڵا شەش تەڵاقەکەی فڕێدا وتی بەو قورعانەی بزانم هەر کەسێکە تەواوە من تەڵاقم فڕێداوە. وتم وەڵایی منم. وتی وەڵایی تۆ نی. وتم بەو زاتی خوایی منم. ئەگەر باوەڕیش ناکەی ئێوارە بڕۆ ماڵێ بۆت دەکەم ئەگەر وا نەبوو چ دەڵێی بۆت دەکەم. 60 تاکە دۆلاریشت بۆ ناردم. وتی وەڵایی وایە. وتم ئەوە ناونیشانەکەیە. وتی بە شەرەف و ناموسم ڕاست دەکەی. دەگوتم جا ئێستا چم لێکەی لێ بکە. وتی تەواو تەڵاقت پێ فڕێداوم. وتم ئاوات دەسووتێنم عەوڵا. وەی بابە. یەک پەیوەندی تەلەفۆنی ترمان لەگەڵە کاک جێگر لە چەمچەماڵەوە. کاک جێگر گیان دەمێکە لەسەر خەتیشی ببورە ئەم کاتەو باش. ئاساییە برا گیان کاکە سڵاوتان لێ بێ. باشی قوربان گیان ئەحواڵت باشە؟ بە قوربانتان دەنگ واتی ئێوە باشە؟ بە قوربانت بم دەستت ماچ دەکەین. ئازیزی من کورە ئێوە برا گەورەن. وەڵایی من وەکو بەخێراتنێکی جارێ کاک شێرکۆ دوکانی ئەکەم من وەکو گوێگرێکی ڕادیۆی میلی گەڕیان بەڕاستی ڕادیۆیەکی جوانە قوربانی زۆریش چاوم. پێشکەوتووە و بەردەوام ڕادیۆی مۆبایل ڕادیۆی سەیارەکەم لەسەر ئەو میلەی ئێوەیە. بەڵێ قوربانی دڵت بم بەڵام سپاس. لەگەڵ ڕێزم لەگەڵ ڕێزێکی زۆرم بۆ کاک شێرکۆ شتەکانی دووبارەن. ڕاست دەکەی. هەر ئەمەی هەر ئەمەی کە وتی ئەم پیرێژنەکە لە پاشێت دەنێم و نازانم لە پێشێت دەنێم و من دوێنە کە ڤیدیۆگەیم بینی بە جۆرێکی کە باسی کرد. ئێ ئێ ئەیگۆڕم. ئێ کاکە گیان ئەڵێ هەنێ شت هەیە بۆ سەر تەلەڤیزۆن و بۆ ڕادیۆ بۆم شتانە نابێ بەقوربانی دڵە بم ئەجینە شتی زۆر خۆشی لایە بەس ئەوانە بۆ ناشێ. ئێ زۆر باش من هەر وەکو پێشنیارێک وتم شتەکانی ئەگەر تازە بن خۆشترە بۆ ئێمە. ئێ وەڵا ڕاست دەکەی جا لەمەودوا شتی تازە دەڵێین. ئێ وای لێ بکە وای لێ بکە شتی تازەی بڵێ. ئی قوتۆکەی هەڵی دەپچڕین نوێیە. ئێمە لە خزمەتتاین کاک جێگر گیان. میلی گەڕیانی. بەڵێ. ئەزیزی منی چاوتان ماچەکەم ڕێزو خۆشەویستی قوربانت بم ئێمەش بەناوی ئەو ستافی ڕادیۆی میلی گەڕیانەوە ڕێزی تایبەتیمان هەیە بۆ بۆ بەڕێزت چاوە ماچەکەین مامە شێرکۆ گیان ئەوەی حەپی سکچوونەکە چییە؟ وەڵا قوربان ئەوەیان دەیگێڕمەوە. باشە دی. خوای دەکرد دنیا وێران دەبوو. ئەرەوەڵا. لە بنگردەوە هاتین سۆپەری 85 سوورمان پێ بوو من سایەق نەبووم ئەوسا لە سەکنەوە بووم ئەوی تەنیشیشم هەر خێرخوایەک بوو دۆستێکم بوو گەشتینە ڕاستی ماڵی هەنجیرە گوند بوو دوو ژن لە وڵاخە بەرزە دابەزیبوون هەرە خۆیان ئەکرد. وەڵا گوتم کاکە بۆیان ڕاگرە بزانین چیە مەوزوع. یەکیان لەرزۆک گوتی مەم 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 ماندوو نەبن. گوتم سەلامەت بی یاڕەبی. گوتی دەگەنە زێڕاندۆڵێ، زێڕاندۆڵ مەبەستی قەزای دوکانە. گوتمان بەڵێ. سواریمان دەکەن بەڵێ. قوربان سوارمان کردن لۆفەیەک سەریع دەهات لۆفەیەکمان لە پێشەوە دەگەڵ گوتی خوا ئاگای لێیە ئەوەی دوا سایەقی گوتی ڕایگرە دڵم دێ گێژ بووبوو بە بەنزین. قوربان بۆمان ڕاگرت. هاوینە ترێ پێ گەی بۆ ترێ ڕەشکە چۆ پەنا دەوەنێکی حەد نیە لەگەڵ حەد دەڕشایەوە کوتم خاڵۆ ژن ئەوەی دوا منە کوتم دابەزە فریای کەوە بزانە چیە مەوزوع. جا خۆ ڕۆڵە هەرچی خوا بیکا خۆشە بەقوربانت بم خۆ بەتەما سەفەرەکەین و با خوا لێمان تێک چۆ سەفەر. کوتم خوا گەورەیە تەحەمول تۆ دابەزە. وەی وەی بابە وەی وەی بابە. وتم بە قورئان ئەوە چ دەڵێی بە منداڵێ وەی. تومەس وەزعەکەی شلۆقە ناو زوی تەسەممی کردو تێک چوە. ئەوی کاکی دەچم ئەو ترێ ئەی دێنم ترێ ئەها دیتەوە ترێ. ترێ بە بۆڵەکەی و بە ڕزەکەیەوە بە گەرمی هێناوێتی تۆ ئاوی پێدا نەکەی کورە وەڵا ئەم ژنی ئێستا زۆر سەیرن. هێناوێتی لە دوامەوە سواری سەیارەکەی بووین لە دوامەوە مڵچە مڵچێکێتی ئەمنیش وتم وە چ دەخۆی؟ وەڵا ترێکەیە. کوڕە وتم ئەگەر لێی نەدای وەڵا تووشی دەردی خۆت دەبی. گەشتینە کانی قەرەسەر دەموچاومان شت خۆمان فێ نەکردەوە ئەوەی دوا سایەق کە لێی قەومابوو. تۆ عەدیتان پێ نێ عەد. چەکمەجەکەم ڕاشا چواقلی حەوتایە بە ساقیاڵم ئەوەی چیە کاکە وەڵا وەختی خۆی لە خەستەخانەی وەرم گوتەوە بۆ قەبزی قەبز بووە هێ مەعناوە ئەم دوو قلەش هەر هەمان شێوەیە وەڵا دوو قلم دایە گوتم خۆ ئەوە باشە. گەشتۆتە ناو زگی یانی ئاقوتیاوە. ئەوە ئی چ بوو؟ وەڵا عەقڵی سەرێشە و ڕشانەوەیە ناوێرم باسی یەک شتی کە بکەم. تی دەی بە تەما خوای پێی لێ قایم کەن. هاتینە سەری شاخی قەرەسرد کە شەڕە بیوە بە دیوی کابینەکانی دوکانە. کوشتنی ئەوسا یەکسەری بوو وەکو ئێستا تاک تاک نەبوو. ئەو ئەژنۆی لە تاو ئازاری خۆی بە بە کوشتنەکەیەوە ناوە هاوار تا سنگم بە داژووڵی ناکەی. هەر ئەوهای دەکرد منیش دەمزانی وەزعەکە تەوانێ بەس ئاقم وتم ڕایگرە کاکە گوناح ئەم ماسم هیچ تدایە. وتی هەتا عەیبە دە خۆی پێم نەڵێ من دە ڕای ناگرم. حەز 50 60 مەترێ ڕۆچین و وەختێکی کوتی هۆپ هۆپ ڕایگرە بێ عەمەل بووم هۆپ هۆپ. وتم بە قورعان قەوما چوادەرمان گیریا. هەر دابەزی لەگەڵ وتی بە شەرەفم دەیڕشاند چۆن ڕشاندنێک ئەوەی دوا منە وتی چ ڕۆڵە بۆ منیشی ڕاگرە وەزعەکە تەواو نیە کە هاتە خوارێ چۆتە پەنا سندوقی کە دێ وپ بپ ئەو دەتگوت هاوەنە دەلورێنێ کە دادەبەزم قلەگەنمە کوتاو نیە هەر بە ساخی لەسەر جادە قیرەکەی ماوەتە بۆیان نەجوراوە. هاکسم دەستی شکام وەڵا ئەگەر بەنیازی سەفەر وشیان بگەڕێنەوە. جا بۆ لاش باخێ و بەحرێ ماخین کێنێ کوتم وەڵا هەموو لەشتان پیسە بڕن خۆتان بشۆنەوە وەک ئێسرە گەلی نێ خستمە ناو ئاوێوە هاکسم هەستنەوە ڕابن بۆی پاک بنەوە. یاخوا تەمەن درێژ بی مامە قوربانت شێرکۆ گیان. مامە شێرکۆ گیان وەڵای داوای ئەوەی بزنەکەش ئەکەن. خۆشەویستان کۆمێنتێکی زۆریان ناردوە داوای ئەوەی بزنەکە ئەکەن. وەڵای من بەس کێشەم ئەوەیە تەلەفیزۆن. بزنەکەش خەتەرە وەزعەکەیان هەمووی خەتەرە. کورە هەمووی بڤێ. ئەی وەڵی. ئەوە بەس بۆ گەعدە بێ ئەو قسانە. تخوا ئەوەی زیندان دۆڵی چیە؟ ئەوەی زیندان دۆڵی. ئەوەی سێ ڕاندۆڵ ئەوە ئێستا گێڕامەوە. ئەمەیە؟ ئا ئێ. کاک ڕۆژگار لە سلێمانیەوە. کاک ڕۆژگار گیان ئەم کاتەو باش. سڵاو و ڕێزم هەیە کاکە سامان بۆ بەڕێزت و بۆ میوانە بەڕێزەکە و کاکە شێرکۆ. قوربانی دڵە بم سوپاس بە ناوی مامە شێرکۆ سڵاو و ماچ دەکەم بەڕێزی خۆشەویستم. قوربانە بم. کاکە مامە شێرکۆ لە دوکان لەگەڵمانە ئێمە تەلەبەی دوکانمانە و بە پازەمان برد بەڕاستی کابرایەکی خۆشەویستە و بەڕێزە ئەم لە ڕۆژا قەمچوغەییە چاک مەناسێت جا کاکە ئەو کاتە قسەی خۆشی ئەکرد ئێستا قسەی خۆشی پێ نەماوە نازانم تەمەنەکەیە بیری وەڵا چۆتەوە تەمەن نیە وەڵا تەمەن ناوی چیە نیە برا؟ کورە شتی تازە نیە نازانم قوڕی کوێ بەسەری خۆم داکەم. ئێ بۆ کاکە شتی تازەو بێنێ برا بۆ خۆ تۆ لە کۆنەکەوە نەهاتیتەوە بەقوربانت ئێ باشە شتی تازەم بۆ بدۆزەوە بۆ خۆم ترشی خوێی پێوە دەکەم پێوەی دەنێم شیکە. تۆ با بەحەد بکرێتەوە ئیشەڵا ئەم ساڵ کە هاتمەوە لێ شتی تازە دەدەمێ. دەی بە تەماکەو خوایە بکرێتەوە ماحەل لەمە قەوماوە. کاکە سامان گیان دەستی خۆش بێ و لەشتان ساغ بێ سڵاو ڕێزم بۆ مامە جەزاش چاوە ماچەکەم. خۆشەویستی قوربانم هەر سەرکەوتوون بەرنامەیەکی زۆر خۆشە و هیوا سەرکەوتنتان بۆ ئەخوازم خۆشەویستی. سوپاس بۆ تەلەفونەکەو. مامە شێرکۆ ئەوی نەوتەکە چیە؟ هەر خەتەرە. وەڵاکم وەڵا هەموو خەتەرنەوە. هەر خەتەرە. وەڵای بزانین لە ئاخیرا دانەیەکیان لە شوێنە بێ ترشی خوێکە بەڵام کۆمێنتێکی زۆر زۆر هاتووە دیسان ئەوەی سینەماکە داواکەنەوە ینی ئەوەی سینەماکەشی کرد خۆشەویستان بەڵام ئەگەر بڵم لەسەر داوای بەڕێزتان دووبارەی کاتەوە مامە شێرکۆ. بە قورعان خۆش نشتی دووبارە. ئێ دەی تر وەڵای ئێ دە لەو مەجموعەیە دانەیەکی تازەمان بۆ بکە بەڕێزان ئەوەی سینەماکە مامە شێرکۆ گە بڵێم وابزانم ئەوەڵ دانە بوو ئەوەی سینەماکەمان ئەرەوەڵا. پێ گێڕایەوە. ئەگەر. نەوەڵا شتێکی خۆشتان پێ بڵێم ئەمە تازەیە بەڵام بڵاوم نەکردۆتەوە. دەی. ئەوە چوومە ماڵە خزمێکی لە لادێ. باشە. کوتیان لەبەرئەوەی تەمەنت گەورەیە و هاتووی بۆ میوانی ئێمە عەزێتت نادەین بەڵام ئیشێکمان هەیە بۆمان بکە. بەڵێ. کوتم فەرموو. خشتی قوڕیان ئەبڕی. کوتیان تۆ ئەو کەرەت دیوە؟ کوتم ئا. شەڵتەی پێوە شەڵتە ها هەندێ شت دەخەی ئەم لاو هەندێکیان دەخەی ئەم لاوە کوتم باشە. کە قاسم هەڵێنا سواری کەرەکم کەرەکە لە بن مۆڕی ئەوەندە گچکە بوو ڕیوەڵە بوو کوتم ئەوە چییە؟ کوتیان وەڵا ئەوە کلاجم نەکردەوە کورە بابە دەی وەڵا ملیم گرتەوانی ئەم سەڵای سوار بووم توند گرتوومە وەڵا ئەمە مشیلێ زەڕینە و. تەواوی کە تەواوی کە. نەقیزەیەکم لە بن ورگی هەڵدا، لەگە هەڵی تڕیزان کنگی بەرز کردەوە، من ڕێک کەوتم. ئەم قاچەم بە کڵاشەوە کەوتم نا لایەکی شەڵتەکەی. نە پێم دەگەڕایە نە دەوەستا، حەنێ لاسی وەرگرتبوو. هۆش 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 بێ فایدە بوو لەم لا لەم ئەمەی مەدا نەدەوەستا. ئامان و زەمان وەزعەکەم نەچەچوو. ئەمانەم هەموو شکابوو ئەم بریندار و ئەم ئەژنۆ و شتانەم. لەولاوە هاتمەوە کوتیان یاخوا بەخێرەوە هیچ تێناوە کورە وتم هیچی چی؟ دابم بە ساغی هاتوومەتەوە وەرە سەیرم کەن کوتیان بۆ؟ وتم وەڵایی ئەوە ڕێکەوتووە من سواری بووم و کەر من ناتوانێ بوو داوسا قورسم وەک ئێستا نەبووم 107 کیلۆ بووم نەوەش نەخۆشی شەکرەم هەیە دایبەزاندم وردە وردە ئاخ. مامە شێرکۆ گیان ئەتوانی من و تۆ مەشهەدێکی کورد دروست کەین تۆ بە سەوتی پیرەژن و من بە سەوتی پیرەمێرد. جا خۆ دەبێ هەموو شتێک دەبێ. باشە. ئەی باش. تۆ بە سەوتی پیرێژن. دەی باشە باشە گوێم لێیە. مامە شێرکۆ بە سەوتی پیرێژن و منیش بە سەوتی پیرەمێرد. باش. باشە. قبوڵمە. بە حساب من چووم بۆ خانەنیشینی وەرگرم. بەڵێ. باشە تۆش چووم و بە دەستی بەتاڵ هاتوومەتەوە تۆش چیەکەی مامە شێرکۆ پرتەوبۆڵەی پیرەژن چۆنە؟ ئا. ژنەکە، لە ماڵی بە قوربانت بم ئامین. بەڵێ. لە ماڵی بە قوربانت بم. ئەرێ وەڵڵا لە ماڵێم بۆ. وەڵا عامە گیان چووم بۆ خانەنیشینی بڕواکەی سەرەی گیرابوو لەم سەرێ بەو سەرێ بڕواکەی بەرم نەکەو ئەمڕۆ نەیاندامێ. جا هەستە زوو ڕاست بۆ خۆ تۆ بۆ نوێژێ هەر دەچی. ئاخر بەقوربانت بم وتم بەو بانیەزوەی دەوام نەکراوەتەوە و دەرگای نەکراوەتەوە من بۆ بچم لەوێ خۆم سجن کەم. خەڵک خەڵک فێر بۆ نان و یاتاغ و شتیا دەبا لەوێ هەڵەدە. ئەجا بۆ ئەو پەنگەشم پێ نایە جا بۆ خۆ ناخورێ. ئامە تۆ زۆرت پەنگ پێ داوم ئامە نۆرەی ئەمەی ما. وەڵڵا هێشتا لە کوێتە. ها؟ بەخوای بە بەر مەرەدێکت دەبەم ڕاوەستە. کورە ئامە بیکە بە خاتری ئەو خوایە واز بێنە ئامە تۆ ماوەیەکە سەرت کردۆتە سەری من بەم ئاخری عومرەوە بیکە لە ڕێی ئەو خوایە واز بێنە با تەڵاقت نەدەم. تەڵاقم دەدەی تێه کەس نەماوە بەس تۆ 1000 کەس کەی مەمنونمە. مەمنونی چی؟ مەمنونمە خۆ دەمودانم لە دەمی دانێ. تۆی بەم ئاخری عەمرەوەیە کەوتە کۆن. وەڵا ڕاست دەکەی تو با بڕۆم و جا بزانە چۆن مشوری خۆم دەخۆم. مشوری چیە خۆی عامە چت دەوێ؟ شوی دەکەمەوە شو. ها؟ ڕقم هەڵمەستێنە چم بۆ کردووی لە ئەوەڵەوە تا ئێستا هەموو لە قوڕگی دێنمەوە دەرێ. ئەی بابە ڕۆ لەو دەردە گرانە دە باشە دەی ناناقەوڵیم کرد. ئەم جارە تەدەخول لە حەیاتی ژیانما نەکەی نەڵێی پێی نەوتوم. نا نا. بڕوا کە سیە بە سیە تکەی دەخەمە دەستی. وەی دەستی شکاوم بۆم میلزە میللەتە وای لێ هاتوو بۆیە وامان لێ هاتووە. ئەی تۆ جیابوونەوە زۆر پەیدا ئەی تۆ بووە. ئاما زانی چ بە بنەکەی ڕۆژ تا ئێوارەی. ئێ باشە حاجی بەو تەمەنەوە بۆ کوێ میزن دەدەی؟ ئاخر دە بۆیە پێت دەڵێم زۆر ڕقم هەڵمەسێنە بە قوربانت بم خۆ من ئامە گیان ئەوەی ڕاستی بێ وەڵڵا لە دڵەوە خۆشمەوی. ئێ دە تەواو. بەڵام بەساقەت بم کاتی خۆشی خۆ نایەمەوە بە چاوتا لەبەر چاوی خۆتە کەمم ئاڵتون و شت بۆ کردی وەڵا بە بیرم دی ئەرێ وەڵا لە کۆڵانەکەی ماڵە حاجی دە سەیری دەستە نوێنەکەی کە لە دواوە سەیری کە دەزانم تۆ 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 سەیری کە ئێ دە باشە لەسەر بۆفیەکەیە باشە ئەمانەی هەمووی کاتی خۆیەتی وەڵا ڕاست ئیحتیفازم پێوە کردوم بە قوربانت بم دەزانم بەخوای باشە ئیتر تەواو ئەرێ وەڵا دە بەڵێنم پێ بە دەست خەرە ناو دەستمەوە بابە تاقمەکەشم دەڕوا فڕێم دە. ئای تازە بۆم نەکردی تاقم. ئاخر خەریب قوتی دەم بە کەلامی قەدیم. بە خاتری خواتی قوتە یاوە. ئەرێ وەڵڵا. ملیۆنێک و 500 هەزارت بە من دا بە تاقم. قەیبێ ناکەم خەسار ناچێ نا. حاجی دەچم پێشی داگرم. منیش وتم خوارێ پێشی چی داگریت ئەی هاوار خۆ تۆ سەیارەت پێ نییە کەچی وەڵا پێشم داگرم دانم حەمەی لێ بوونەتەوە. وەڵا ڕزیون. هەمووی ڕزیون؟ ئەرە بە کەلامی قەدیم. ئەنجا ئەی من ملیۆنێک و 500 هەزارم بۆ یای ئیتر تاو تاقمەکەی بەستە و وەڵا ماڵی پێ وەڵا بخۆ. لمبۆزم دەگرێ لمبۆز. چی؟ لمبۆزم دەگرێ و گازی لێ دەگرێ لە ناوە هەموو هەلا هەلا بووە. ئەی دە بتبەمەوە بۆ لای دکتۆرەکەی بەشکو ئەوە سمارتێکی کە ئاه بڕمەیەکی لێ باو. ڕەحمەت لێ وەڵا ئەوا باشترە. مە باشە؟ ئەی بۆ فڕێیدم؟ نا بابە فڕێی چی دەیەی من ملیۆنێک و 500 هەزارم تیا سەرف دە باشە دەی. خۆ نایەمەوە بە چاوتا. دە باش. بەڵام وتم با پێشی مەزبووت بێ و دەمودانێکی جوانی هەبێ و. دە باشە بە قوربانت بم وەڵا جا ئەو خێرەی بۆ خۆت دەکەی ڕۆڵە. ئا بە قوربانت بم ئامین گیان. وەی خوا نەکا یاخوا. مامە شێرکۆ گیان یاخوا تەمەندرێژ و سەرکەوتوو بیت. وابزانم لە کاتی بەرنامەکەش لامان نا و ئەو خۆشەویستانەش. وەجگەرێکی. پەلەم مەکە. ئاگرم گرت. بە گۆرانیەکی کە کۆتایی بە بەرنامەکەمان ێنین. بیسەران و گوێگرانی خۆشەویست لە کۆتایی ئەم گۆرانیەی مامە شێرکۆ ئەبێتە دوابڕگەی بەرنامەکەمان. هیوادارین ئێوەی ئازیز و خۆشەویست هەمیشە و هەردەم لە خۆشی و لە سەرکەوتنا بن. پێش ئەوەی کۆتایی بە بەرنامەکە بێنین، ئەم بەرنامەیە بە سپۆنسەری کوردبۆکس بە سوپاسیان دەکەین، وەکو دەتوانن لە ڕێگەی ئێوەی ئازیزیش دەتوانن لە ڕێگەی ئەپی موبایلەوە بینەری بەرنامەکانمان بن و خۆشبەختانە ئێستا لە جیهازی ئۆنلاینی ئایستار، ئیکۆستار، ئێچ دی بۆکس، ئارۆستار و ئەپی موبایلی کوردبۆکس بۆکس و سات فاملی 24 بینەری هەموو بەرنامە و ئەرشیفەکانی ناوازە بن. ئەم بەرنامەیە شەوانیش ئازیزان سەعات نۆ دووبارە دەکرێتەوە هیوادارین بیسەر و بینەرمان بن. مامە شێرکۆ گیان. ئەو ماڵەی ئای هامە نەزری ئایەڵاوێ بەڵکو کۆچە کردێ ئەزیزم بەرەوەی دۆیەوە ئەبێ. کەویارێ کەویار چ کەویارێکی ڕەنجم بۆ کێشایە بە قوربان ساڵە وەختێکی بەدەست خۆ منی ئەزیزم عەجەب یارێکی. سێجار بووە مانگی خرمانی داوە هێشتا مەیلی تۆم ئەزیزم بە کەسێ نایاداوە مەیلی کۆنایار بە قوربان هەرواوە ماوە لارە لەی لارەی. ئاخامایانەمانەمان ئەزیزەکەم ئامان ئۆی. شەوێنان من هاتا بەیانی و دەستێ دەگێڕێم بە قوربان بۆ بان مایانی ئاوەڵ بووم ناسکۆ نازدارم بۆچی نەدەزانی کەویارەیە کاویار شکەوەیارێکی ڕەنجم بۆ کێشایە بە قوربان ساڵە وەختێکی بەدەست خۆ منی بە قوربان عەجەب یارێکی. یاخوا بەخێر بێیتەوە مامە شێرکۆ بە گیان قوربانت دەنگت دەبم. نەڕزێ و ئەمڕۆ ماندوومان کردیت. خوا تێکی نەدا ئێمە خوایە. لێرە یەینە کۆتایی پرۆگرام و بەرنامەی ئەمڕۆمان. باشە بە یاخوا قوربانتان. هەمیشە هەر تەمەندرێژ و تەندروست باش بیت و ئیشەڵا پشت بەخوا ئە لە مینبەرەی ئێمەوە حکومەتی هەرێم، وەزارەتی ڕۆشنبیری، دڵی نەرم بێ. بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری سلێمانی دڵیان نەرم بێ، دای بە بتوانن تەما. هاوکارییەکی ئەم هونەرمەندە ئازیزانە بکەن، یەکێکی وەکو مامە شێرکۆ کە تا ئێستا کرێچییە، خاوەنی بستی عەرز نییە، خاوەنی خانووی خۆی نییە، هیچ شتێکی نییە، بتوانن ئاوڕێکی لێ بەنەوە و خزمەتێکی جوانی ئەم کاکە شێرکۆیە بکرێ، ئێمەش. زۆر زۆر ڕێزی تایبەتیمان بۆت هەیە ئیشەڵا کاکە شێرکۆ گیان لێرەوە بەشکو حکومەت خوایە ڕەحمی بتلیسێتەوە. وەڵا بەتەما خوا دەبینی بۆشی هەیە. وانیە؟ ئەی خۆ کەچی یاڵە یاڵە نمکە قەڵەمێکە. گوێگران و بیسەرانی خۆشەویست ئەمڕۆش هیوادارین بە دڵتان بووبێ بە قسە خۆشەکانی مامە شێرکۆ هاتینە خزمەتتان لێرەیا کۆتایی بە پرۆگرام و بەرنامەی ئەمڕۆمان ئێنین هەتا شەممەی داهاتوو میوانێکی تری بەرنامەی وتی وتی یەینەوە خزمەتان هیوادارم هەمیشە سەرکەوتوو لەشساغ و تەندروست باش بن هەر لە خۆشیا بن. سوپاسی ئێوە و کەناڵی تەلەفیزۆن و ڕادیۆکەشتان دەکەم بەقورعان ئەوڕۆ ئیسراحەتم کرد هاتم بۆ ئێرە. قوربانت بم مامە شێرکۆ گیان گەورەو کردین برای یاخوا بەڕێزم. هەر تەمەن درێژ و سەرکەوتوو بیت هەر لە خۆشیا بن خۆتان قوربانتان لەگەڵ. بم. های. یادی جاران سەردەمی زێڕینی هونەر. لەو ئێوە.